ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، ناو بۆ ژینی ژێر دەستی بێدەنگی و بێ هەڵوێستی، نا بۆ ژینی ژێر دەستی بێدەنگی و بێ هەڵوێستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی. ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە. ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە، ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە، نا بۆ ترس و دوو دڵی ئەمە ژین نییە ژانە، نا بۆ ترس و دوو دڵی ئەمە ژین نییە ژانە، تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە، تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە. وەناو تەمام جەهان کورد و لەک و لوڕ بران لە ڕووژ تەنگ هەمیشە خوین و گیان خوەیان دان. من کوڕی ڕوژهەڵاتم کوردستان وڵاتم نزالی کرماشانم تا بەسانە نەماواتم. ریشەدارە نژادم بەدی نییە وەزاتم. سەربەرزم جوورە پەڕاو من لە چەوانم وادم. یە نیشتمانە منە کوردستان گیانە منە وەی خاکە افتخار کەم کەل هور زوانە منە. پایتەختم کرماشانە خاکی سەرمایەمانە گیانم بودنە نەزرێ هەرچی کەل هۆر زوانە. من ایرانم من ایرانم شوری در سر دارم چون رعد و رگبارم همچون رعد و رگبارم من ایرانم من ایرانم تا روز آزادی در رزم و پیکارم من در رزم و پیکارم فریاد تو فریاد من فریاد ایران است فریاد شیران است این فریاد شیران است بر دژخیمان بر کوکینت آغاز پایان است آغاز پایان است این آغاز پایان است. من ایرانم من ایرانم شوری در سر دارم چون رعد و رگبارم همچون رعد و رگبارم من ایرانم من ایرانم تا روز آزادی در رزم و پیکارم من در رزم و پیکارم فریاد تو فریاد من فریاد فریاد شیران است بر دژخیمان بر کوکینت آغاز پایان است آغاز پایان است این آغاز پایان است. من ایرانم من ایرانم شوری در سر دارم چون رعد و رگبارم همچون رعد و رگبارم من ایرانم من ایرانم تا روز آزادی در رزم و پیکارم من در رزم و پیکارم فریاد تو فریاد من فریاد ایران است فریاد شیران است این فریاد شیران است بر دژخیمان بر کوکینت آغاز پایان است آغاز پایان است این آغاز پایان است. Donald Trump, Van Komara Îslamî got ku mirov bi çekan li van dişîn û ev jî bersiv didin û hûn dizanîn ev yek ji van tiştan e. Lê van ji min re got ku dê darvekirîn çênebe û ji ber vê yekê ez hevî dikim ku ev rast be. Nûçegihan, Ma ev tê vê vateyê ku çalakiyê leşkerî li dijî Îranê niha ji ser maseyê hatiye derxistin? Trump, Em ê bibînin ka ev çawa diçe. Lê ji hela kesên ku ji tiştê ku diqevîme haydar în ve daxuyaniyek pîr baş ji me re hatiye dayîn. over the last few days, and they said people were shooting at them with guns and they were shooting back, and you know, it's one of those things. But they told me that there'll be no executions. And so I hope that's true. Does this, does this mean military action is now off the table against Iran? Well, we're going to watch and see what the process is, but we were given a very good, very good statement by people that are aware of what's going on. Are they still considering military action? You know, when they say no executions, everyone is talking about a lot of executions were taking place today. We were just told no executions. I hope that's true. That's a big thing. Yes, ma'am. Li derhek cinayetên rejîmê, gî hevpeymaniyên siyasî daxuyaniyek hevpar belav kirin. Hevpeymaniyên Kongîreya Netewên Îrana Federal û Yekgirtina Giştî bo Azadî û Vekhevî li Îranê li derhek kuştina sîstematîk a neraziyan û cinayetên berdewamên rejîma Îslamî ya Îranê bi dijî mirovahiyê, daxuyaniya hevpar rû bi civaka cîhanî ya parêzvanên mafên mirovî û parastina rûmeta mirovî belav kirin. Di destpêka daxuyaniyê de hatiye. Eva ku îro li Îranê de dikevîme pêka pîverên mafên navnetewî, ne aloziyek navxweyî, ne alozîtetînek li aramiya giştî û ne derbasbûn ji rewşek ewlehî ye. Tev kiryarên hatînî kirin ji aliyê Deşîlatdariya Komara Îslamî ya Îranê bi pêka mafên navnetewî, cinayet bi dijî mirovahiyê ye. Belgeyên vîdyoyî û meydanî yên belavbûyî, hebûna şewazeke diyarîkirî ji reftara hikûmî dide xuya. Ev hemû termên kuştiyan bê diyarîkirina nasnameyên wan, bê parkirina qurbaniyan ji kesayetî û rûmeta mirovî û hewldana sîstematîk bo perdepoşkirina aliyên rastînên kuştinan. Ev kiryar tê binpêkirina eşkere ya mafên bingehînên mirovî, nîşanderê hilweşîna tevav a cudatîdanîn li navbera deslîta rewa û tundûtîjiya eşkere ya hikûmî ye. Reftara rejîma Îranê mînaka herî rohn û berçav a binpêkirinên berdewam û bi micîdî ya sozên navnetewî yên rejîmê, ên wek sozên li girebesta navnetewî ya mafên medenî û siyasî, xala kedexebûna kuştina xoserane, xala kedexebûna bêserûşûnkirina bi zorê û xala rêzgirtin ji rûmeta binyatî ya mirov e. Hewldan bo sansorkirina rastiyan, înkarkirina rastiyan û tirsandina malbatan, her bi xwe beşek ji xeleka tawankariyan û tundtirkirina berpirsayetî ya navnetewî ya rejîmê tê hîseb. Eva ku li Îranê de dikevîme, mînaka cinayet bi dijî mirovahiyê ye, tawankariyek ku bi pêka yasayên navnetewî, derbasbûna dem li xwe nagire û berpirsayetiya velîstûyê fermander, biker û tevahiya perpirsên pêwendîdar li astên cuda yên biryardanê ye. Li hember cinayetên wiha de bêdengî, nebûna helwîsta praktîkî an asayîkirina pêwendiyên siyasî, binpêkirina xala bingehîn a berpirsayetiya hevpar a civaka navnetewî li rêgirîkirin ji cinayetên tund a navnetewî ye. Dewlet navendên navnetewî û ragihandin erkdar in ku her cure reftarek ku bibe sedema parastîbûn ji sizakirinê, xwe biparêzin. Em daxwaza wan encamdana wan karên rohn û lezgîn dikin. Bi fermînaskirina wan bûyeran wek cinayet bi dijî mirovahiyê, çalakkirina rêkarên peydakirina rastiyan û bersîvdana navnetewî, destpêkirina pêvajoyên yasasayî bo peydakirina fermander û bîkeran bi pêka yasaya rewya cîhanî, dawianîn bi her cure rewatîdanek siyasî, dîplomatîk û hîkûkî bi desîlta ku bîkerê cinayetên tund ên navnetewî bûne. Piştevanîkirina bi bandor li mafên xelkê Îranê bo xwenîşandanên aşitîkwazane, berxwedana medenî û mafê azadiya diyarîkirina çarenivîsê. Ev daxuyaniya ragihandina helwîstgirtinek hîkûkî, exlakî û dîrokî ye. Cinayetên navnetewî têne tomarkirin, berpirsayetî dimînin û bersîvdan tevî egera paşkevtine her dê bikirin. Bikaranîna berfîreh û armancdar ji hêza tundûtîjî û kuştînê bi dijî neraziyên medenî. Tekeya rasterast bi xelkê, kuştinên serweyî yasayan, bêserûçûnkirina bi zorê ya termên kuştiyan, rêgirîkirin ji gihandina zanyariyan bi malbatan û givaşkistin, gefxwarin û sizakirina malbatên qurbaniyan, ne kiryarek mijarî yan berteknîşandanek e, belku beşek ji êrîşa berfireh û sîstematîk bi dijî xelkê medenî ye. Yekgirtina Giştî bo Azadî û Wekevî li Îranê. Kongîreya Netewên Îrana Federal, 13 Kanûna Duyema 2026. Gunther Fehlinger daxwaz ji NATO û Yekîtiya Ewropayê kir ku digel rejîma Îranê şer bikin. Gunther Fehlinger, Serokê Komîteya Otrîşî ya Geşedana NATOyê bi belavkirina peyamekê rejîma Îranê bi rejîmeke terorîst bi nav kir û daxwaz ji NATO û Yekîtiya Ewropayê kir ku digel rejîma Îranê şer rabigihînin. Navbir daxwaz kiriye ku her niha Yekîtiya Ewropa û NATO, azadiya xelkê Îranê wek armanceke stratejîk a Ewropayê rabigihîne û digel vê rejîma terorîstî şer bike. Helwestgirtina vîha tund û eşkere ya navbirî li berdewamiya piştevanîkirtina navnetewî li nerizayetiya xelkê Îranê û hevcehiya givaşkistin û destêwerdana navnetewî bo dawiyanîn bi deşilta rejîma Îranê ye. Reuters, Muhtemel e ku di nav 24 demjimêran de destverdana leşkerî ya Amerîkî li Îranê çêbibe. Ajansa nûçeyan a Reuters ragihand ku destverdana leşkerî ya Amerîkî li Îranê muhtemel xuya dike û li gorî yek ji rayedaran ev çalakî dikare di nav 24 demjimêrên pêş de pêk were. Li gorî raporê, rayedarekî Îsraîlî jî ragihand ku Sûriyeyê Donald Trump biryar daye ku destverdanê bike. Her çend çarçove û dema rastîn a vê çalakiyê hîn nediyar e. Di vê navberê de rayedarên Qeterê ragihandin ku kêmkirina hêzên li baregeha hewayî ya El Udeyd ku mezintirîn baregeha leşkerî ya Amerîkî li herêmê ye, ji bo bersîva aloziyên heyî yên li herêmê hatiye kirin. Sê dîplomatan ji Reuters re gotin ku ferman hatiye dayîn ku hin hêzên li baregehê bi cih bûne derkevin, lê berevajî sala borî ti nîşanek vekişînek mezîna leşkeran tune, wekî veguhastina stadyûman a navendên kirine. Ebdullah Muhtedî got ku Pehlevî çi têkilî bi Kurdan re nedaniye. Di axaftina Swêya bi The Washington Post re Ebdullah Muhtedî. Debîrê Giştî yê Komela Kurdistana Îranê û endamekî girîng ê Hevpeymaniya 2023 an got ku bi qasî ku ew dizane, Pehlevî ji bo destpêkirina hevdîtinan bi partiyên Kurdî re tu têkilî çênekiriye. Wî zêde kir ku pirrengiya etnîkî û siyasî ya li Îranê di siyaset, kiryarên wî û bernameyên wî de nayê nîşandan. Hêzên Hevpeymaniya Navneteweyê karwanekî nû yê alîkariyên leşkerî û lojîstîk şand Rojavayê Kurdistanê. Pêkarê Wangeha Sûriyeyê ya Mafên Mirovan Soşt, ev karwan wekî karwanê herî mezin ê 2026 an hatiye tomarkirin. Koalîsyonê karwanekî ku ji heftê barhîlgir û şeş zirxpoşên cureyê Bradley pêk dihat, di deriyê sînorî yê El-Welîd re ji Herêma Kurdistanê derbasî Rojavayê Kurdistanê kir. Li gor agdariyên ji Sohrê ve, di karwan de barhîlgirên girtî hebûn ku kelûpelên leşkerî û lojîstîk vediguhastin. Hat diyarkirin ku karwan ber bi baregeha Kesrîkê ya Hevpeymaniya Navneteweyî ya li bakurê rojavayê parêzgeha Hîsîçaya ve çûye. Ev karwanê ku ji 76 vesayîtan pêk dihat, wekî yekem karwanê mezin ê bejahî yê Hevpeymaniya Navdewletî yê îsal hat pênasekirin. گەر بمەوێ هەروا بە کورتی عەرزت بکەم ناکرێ حیزبێک نزیک هەشتا ساڵی تەمەن بێ بەڵام لە شەڕایتی ئاوا حەساس و چارەنووسساز دەبێ بەرنامە بێ ئیمکانی نییە یعنی ئەگەر بۆ خۆشی بڵێ نیمە وانە هەیەتی بێ بەرنامە نییە بەڵام ئەو بەرنامانە لە شەڕایەتی ئازاد و دێمۆکراسی و دەسەڵاتدا قابل ڕاگەیاندن بەڵام لە شەڕایتی مبارزە و بوونی تەڕەفی مقابل و خونساسازی بەرنامەکانی تۆ وەختێک وجودی هەیە کوتنیان و وردکردنەوەیان و ڕاگەیاندنیان کارێکی ناڵێم نامومکینە بەڵام ناموسبەتە دەنا بەڵێ بەرنامە هەیە بنسبەت سازمانەکانەوە ئێمە نە عاشقی چاوی هیچ یەک لەو سازمانە نین نە بێ متالعە دژی هیچ یەک لەو سازمانە نین ساڵهایە دەگەڵ هەمووان لە دیالۆگداین لە دانیشتن و گفت و گۆداین لێمان حاڵین لێیان حاڵین بەڵام. ئێمە نامانەوێ لایەنێک بگاتە دەسەڵات کە نەک هیچی بۆ مە پێ نیە لە دەسەڵاتەکە ئیسفادەدا بۆ ئەو خشونەت و دوشمنایەتیەی دەگەڵ نەتەوەی ئێمەی هەیە. یا ئەگەر هیچیان بەو جورەی کە ئێمە دەڵێن نین ئەقەلەم بەشێکیان بەو جورەش کە ڕەنگە هێندێکیان خراپ بن خراپ نین بۆیە دەنێو ئەوانەدا دەبێ ئینتخاب بکەین نەک بۆی کە دەگەڵیان بین بۆی کە پێکەوە بین حیزبی مە دەگەڵ کەس نابێ بەڵام دەگەڵ زۆران دەتوانین پێکەوە بین دەگەڵ هێندێکیان جا ڕەنگە هێندێکیان مەوقعیەتی وەکو کورد و حزبی دیموکراتیان لە کوردستان نەبێ لە سەراسەری ئێران بەڵام هەیانە ئێستا کە دەیبینین ئیوا هەیە بە هێندێک ڕابردووی مێژوویی بۆ هێندێک شتی بنەماڵەیی بڕێک جەماوەری هەیە بەڵام سازمانی نییە هێندێک هەیە ئیتفاقەن سازمانی هەیە، سازماندەهی باشی هەیە، بەڵام لە باری جەماوەریەوە کەمی کار کردووە. هەیە لەو شتانەی کە بۆ ئێمە گرینگن دەگەڵ زۆران نەزەری موسبەت ئەگەر نەڵێم دەتوانم بڵێم وەک ئێمە بە نیسبەت قەزایای ئێمە فکر دەکەنەوە بە بڕێک کەمتر زیاتر. بە عەناوینی بڕێک متەفاویت تر دەنا هەمووی هەیە بەڵام ئەویش لە یەک دوو مەورددا مومکینە لەگەڵ ئێمە هەموو شتی وەک یەک نەبێ لە زۆر شت یەک بێ لە کەم شت یەک بێ ئەو دەمی ئێمە چاو لەوەی دەکەین کە چێ لە وەختی کوتندا بەلای ئێمەدا دەیشکێنێ و مافی ئێمە ئیقرار دەکا و کێ لە عەمەلدا ئەوەی دەیڵێ کاری بۆ دەکا یا لە دەسەڵاتدا حاشای لێ دەکا. بۆیە هەموو ئەوانە دەگۆڕێدان ڕەنگە وەختی زۆری بوێ بەڵام زۆریشمان وەخت لەبەر دەستدا نییە ڕاست بۆ ئەو ئینتخاب و بۆ ئەو شکڵ گیریانە ئەوەندەی ئێمە توانیومانە لە کوردستاندا یەکگرتوویی و شکڵ گیری بکەین لە سەراسەری ئێراندا ناڵێم ئێمە نەمان ویستووە نەمان توانیوە زۆر لایەنی دیکە نیان ویستووە یان نیان توانیوە بەڵام شەڕایتەکە جوورێکە دەبێ هەم ئێمە هەم ئەوان بینە سەر ئەو باوەڕەی کە دەبێت لە جێیەک ئێمە ئەوە بین دەنا ئەگەر ئەوە نەبێ یەک نیگەرانی لەوانەیە هەبێ ئەگەر خەڵکەکە خۆی حیزبی خۆی سازمانی خۆی بە ئەهدافی دیاریکراوی خۆی و تامین کنەندەی نەزەراتی خەڵکەکەی خۆی نەبێ دەستی دیکە هەیە بۆت دادەنێن بە ئەهدافی خۆیانت بۆ دادەنێن. Donald Trump, Van Komara Îslamî got ku mirov bi çekan li van dişîn û ev jî bersiv didin û hûn dizanîn ev yek ji van tiştan e. Lê van cimî re got ku dê darvekirîn çênebe û ji ber vê yekê ez hevî dikim ku ev rast be. Nûçegihan, Ma ev tê vê vateyê ku çalakiyê leşkerî li dijî Îranê niha ji ser maseyê hatiye derxistin? Trump, Em ê bibînin ka ev çawa diçe. Lê ji hêla kesên ku ji tiştê ku diqevîme haydar în ve daxuyaniyek pîr baş ji me re hatiye dayîn. over the last few days, and they said people were shooting at them with guns and they were shooting back, and you know, it's one of those things. But they told me that there'll be no executions, and so I hope that's true. Does this, does this mean military action is now off the table against Iran? Well, we're going to watch it and see what the process is, but we were given a very good, very good statement by people that are aware of what's going on. Considering military action, You know, when they say no executions, everyone is talking about a lot of executions were taking place today. We were just told no executions. I hope that's true. That's a big thing. Yes, ma'am. Li derhek cinayetên rejîmê, gî hevpeymaniyên siyasî daxuyaniyek hevpar belav kirin. Hevpeymaniyên Kongîreya Netewên Îrana Federal û Yekgirtina Giştî bo Azadî û Vekhevî li Îranê li derheq kuştina sîstematîk a neraziyan û cinayetên berdewamên rejîma Îslamî ya Îranê bi dijî mirovahiyê, daxuyaniya hevpar rû bi civaka cîhanî ya parêzvanên mafên mirovî û parastina rûmeta mirovî belav kirin. Di destpêka daxuyaniyê de hatiye, Eva ku îro li Îranê de dikevîme pêka pîverên mafên navnetewî, ne aloziyek navxweyî, ne alozîtetînek li aramiya giştî û ne derbasbûn ji rewşek ewlehî ye. Tev kiryarên hatînî kirin ji aliyê Deşîlatdariya Komara Îslamî ya Îranê bi pêka mafên navnetewî, cinayet bi dijî mirovahiyê ye. Belgeyên vîdyoyî û meydanî yên belavbûyî, hebûna şewazekê diyarîkirî ji reftara hikûmî dide xuya. Ev hemû termên kuştiyan bê diyarîkirina nasnameyên wan, bê parkirina qurbaniyan ji kesayetî û rûmeta mirovî û hewldana sîstematîk bo perdepoşkirina aliyên rastînên kuştinan. Ev kiryar tê binpêkirina eşkere ya mafên bingehînên mirovî, nîşanderê hilweşîna tevav a cudatîdanîn li navbera deslîta rewa û tundûtîjiya eşkere ya hikûmî ye. Reftara rejîma Îranê mînaka herî rohn û berçav a binpêkirinên berdewam û bi micîdî ya sozên navnetewî yên rejîmê, ên wek sozên li girebesta navnetewî ya mafên medenî û siyasî, xala kedexebûna kuştina xoserane, xala kedexebûna bêserûşûnkirina bi zorê û xala rêzgirtin ji rûmeta binyatî ya mirov e. Hewldan bo sansorkirina rastiyan, înkarkirina rastiyan û tirsandina malbatan, her bi xwe beşek ji xeleka tawankariyan û tundtirkirina berpirsayetî ya navnetewî ya rejîmê tê hîseb. Eva ku li Îranê de dikevîme, mînaka cinayet bi dijî mirovahiyê ye, tawankariyek ku bi pêka yasayên navnetewî, derbasbûna dem li xwe nagire û berpirsayetiya velîstûyê fermander, biker û tevahiya perpirsên pêwendîdar li astên cuda yên biryardanê ye. Li hember cinayetên wiha de bêdengî, nebûna helwîsta praktîkî an asayîkirina pêwendiyên siyasî, binpêkirina xala bingehîn a berpirsayetiya hevpar a civaka navnetewî li rêgirîkirin ji cinayetên tund a navnetewî ye. Dewlet navendên navnetewî û ragihandin erkdar in ku her cure reftarek ku bibe sedema parastîbûn ji sizakirinê, xwe biparêzin. Em daxwaza wan encamdana wan karên rohn û lezgîn dikin. Bi fermînaskirina wan bûyeran wek cinayet bi dijî mirovahiyê, çalakkirina rêkarên peydakirina rastiyan û bersîvdana navnetewî, destpêkirina pêvajoyên yasasayî bo peydakirina fermander û bîkeran bi pêka yasaya rewya cîhanî, dawianîn bi her cure rewatîdanek siyasî, dîplomatîk û hîkûkî bi desîlta ku bîkerê cinayetên tund ên navnetewî bûne. Piştevanîkirina bi bandor li mafên xelkê Îranê bo xwenîşandanên aşitîkwazane, berxwedana medenî û mafê azadiya diyarîkirina çarenivîsê. Ev daxuyaniya ragihandina helwîstgirtinek hîkûkî, exlakî û dîrokî ye. Cinayetên navnetewî têne tomarkirin, berpirsayetî dimînin û bersîvdan tevî egera paşkevtine her dê bikirin. Bikaranîna berfireh û armancdar ji hêza tundûtîjî û kuştînê bi dijî neraziyên medenî, tekeya rasterast bi xelkê, kuştînên serweyî yasayan, bêserûçûnkirina bi zorê ya termên kuştiyan, rêgirîkirin ji gihandina zanyariyan bi malbatan û givaşkistin, gefxwarin û sizakirina malbatên qurbaniyan, ne kiryarek mijarî yan berteknîşandanek e, belku beşek ji êrîşa berfireh û sîstematîk bi dijî xelkê medenî ye. Yekgirtina giştî bo azadî û vekevî li Îranê. Kongîreya Netewên Îrana Federal 13 Kanûna Duyema 2026. Gunther Fehlinger daxwaz ji NATO û Yekîtiya Ewropayê kir ku dîgel rejîma Îranê şer bikin. Gunther Fehlinger, Serokê Komîteya Otrîşî ya Geşedana NATOyê bi belavkirina peyamekê, rejîma Îranê bi rejîmeke terorîst bi nav kir û daxwaz ji NATO û Yekîtiya Ewropayê kir ku dîgel rejîma Îranê şer rabigehînin. Navbir daxwaz kiriye ku her niha Yekîtiya Ewropa û NATO, azadiya xelkê Îranê wek armanceke stratejîk a Ewropayê rabigihîne û dîgel vê rejîma terorîstî şer bike. Helwestgirtina vîha tund û eşkere ya navbirî, li berdewamiya piştevanîkirtina navnetewî li nerizayetiya xelkê Îranê û hevcehiya givaşkistîn û destêwerdana navnetewî bo dawîanîn bi deşilta rejîma Îranê ye. Reuters, Muhtemel e ku di nav 24 demjimêran de destverdana leşkerî ya Amerîkî li Îranê çêbibe. Ajansa nûçeyan a Reuters ragihand ku destverdana leşkerî ya Amerîkî li Îranê muhtemel xuya dike û li gorî yek ji rayedaran ev çalakî dikare di nav 24 demjimêrên pêş de pêk were. Li gorî raporê, rayedarekî Îsraîlî jî ragihand ku sûyeyê Donald Trump biryar daye ku destverdanê bike. Her çend çarçove û dema rastîn a vê çalakiyê hîn nediyar e. Di vê navberê de rayedarên Qeterê ragihandin ku kêmkirina hêzên li baregeha hewayî ya El Udeyd ku mezintirîn baregeha leşkerî ya Amerîkî li herêmê ye, ji bo bersîva aloziyên heyî yên li herêmê hatiye kirin. Sê dîplomatan ji Reuters re gotin ku ferman hatiye dayîn ku hin hêzên li baregehê bi cih bûne derkevin, lê berevajî sala borî ti nîşanek vekişînek mezîna leşkeran tune, wekî veguhastina stadyuman a navendên kirine. Ebdullah Muhtedî got ku Pehlevî çi têkilî bi Kurdan re nedaniye. Di axaftina Swêya bi The Washington Post re Ebdullah Muhtedî, debîrê giştî yê Kurdistana Îranê û endamekî girîng ê Hevpeymaniya 2023 got ku bi kasî ku ew dizane, Pehlevî ji bo destpêkirina hevdîtinan bi partiyên Kurdî re tu têkilî çênekiriye. Wî zêde kir ku pirrengiya etnîkî û siyasî ya li Îranê di siyaset, kiryarên wî û bernameyên wî de nayê nîşandan. Hêzên Hevpeymaniya Navneteweyê, karwanekî nû yê alîkariyên leşkerî û lojîstîk şand Rojavayê Kurdistanê. Pêka Rewangeha Sûriyeyê ya Mafên Mirovan Soşt, ev karwan wekî karwanê herî mezin ê 2026an hatiye tomarkirin. Koalîsyonê karwanekî ku ji heftê barhîlgir û şeş zirxpoşên cureyê Bradley pêk dihat, Di deriyê sînorî yê Elwelîd re ji Herêma Kurdistanê derbasî Rojavayê Kurdistanê kir. Li gor agdariyên ji Sohrê ve, di karwan de barhilgirên girtî hebûn ku kelûpelên leşkerî û lojîstîk vediguhastin. Hat diyarkirin ku karwan ber bi baregeha Kesrîke ya Hevpeymaniya Navneteweyî ya li bakurê rojavayê parêzgeha Hîsîçaya ve çûye. Ev karwane ku ji 76 wesayîtan pêk dihat, wekî yekem karwanê mezin ê bejahî yê Hevpeymaniya Navdewletî yê îsal hat pênasekirin. ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، نا بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، نا بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی. ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە. لە عەسڵ لەسەر ڕێکا دێمۆکراسی یەکجار زۆرن چون ئیرانێ قەت دێمۆکراسی لە خۆدا تاقی نەکریە. دروست. و لە ناو وێ تاقی نەکردنێ تو وەرە لە کوردستانێدا شێوە حکومەتەکە هەمیشە ئەوە کو زوڵم و زۆرداری لەسەر کورد داهاتە کرد یان لەسەر نەتەوەیەکی داهاتە کردن لەسەر ئازەریان ئەوی ببورن لەسەر فارسان ئەوێ کو نەتەوە حاکم بە نەتاتە کردن. دروست. یعنی مەسەلەکە لێرە ئەو لامپەرانە بە شێوەیەکە و ممکنە ئەو لەمپەرێت ئەس دبینم دگەل ئەو لەمپەرێ لایەنێکی سەرانسەری دبینە فەرق دکە ئەو حاکمیەتێ دخوازە ئەز ئازادیە دخوازم ئەو دخوازە ببە خودانێ کورسیە ئەز دخوازم ببمە خودانێ ئاخا خۆ وڵاتێ خۆ حاکمیەتا خۆ بدەستێ خۆ بگرم ئەوە ئەو دخوازە هەموو اقتدارە لە تەهرانی خرکە ئەساسا کورد دخوازە ئەو نقطە مەر کورد بێژنێدا مەرکەز ناوەندا وڵات قدرەتێ لەوێ تەزیە بکە قدرەتێ بەسەر هەموو لایەنەکەدا تەزیە بکە ئەوانە هەموو لەمپەرن لەسەر ڕێک و بۆ پێک نەهاتنە ئەڵتەرناتیڤێکی بۆ ئیرانی بۆ ڕژیمە خمینی یان جمهوری ئیسلامی یعنی هەموو ئەوانە لەمپەرن ئەمان لێ ممکنە ئەو هێزێن کو ناوێ خۆ دانانە هێزێن سەراسەری ئەوانە ممکنە بە لەمپەر نەزان ئەوانە لەمپەر ممکنە لایەنە کەبیر لەمپەر تەنیا تنێ خامنەیی بزانە خامنەیی نەمینە سپاش بمینە مشکلە نییە کورد ونێ ناخوازە کورد لە عەسڵ لە دخوازە جمهوری ئیسلامی نەمینە ئەو بیرە و فکرە لە مێژیە واندا بێتە دەر ببنە دموکرات چاو لە ئەوروپا بکەن ئەوروپایەک بەس سەدان شەڕێت گران و ناوخۆیی تێدا هان نەکردن دوو شەڕێن جیهانی تێدا هان نەکردن نهایەتەن هەموو لەسەر ئاخێ بوو هەموو لەسەر ئازادیە بوو هەموو لەسەر مافێ بوو ئیرۆ ڕۆژێوی بیا ناوچەیەکی ئارامە منتەقەیدا دنیاەدا بۆیە ئەگەر ئیرانیش ڕێبەرێن ئایندە یا ڕێبەرێن داهاتی عاقل و تێگەشتی بن دگەل هەموو گەلێن دیکە ئیران دەشن ڕێک بکەون یعنی ئەو لە ئەسڵدا نیگەرانێ وێ هەندی نیە کورد بێژن ئیران ئەوانە تەزیە تەڵام ئیران دێ تەزیە بە ئەو نیگەرانێ دەستهەڵاتێنە دەستهەڵات تەزیە قدرەتی دەبە مەرکەزیەکە نابنە هەموو کارە لە ئەسڵدا ئەم بنێ دخوازن بۆیە کورد دەبی بۆ وان لەمپەرانە خۆ بەهێز بکە و بشێت پەیوەندی دگەل گەلێن دیگەر گەل خۆ هاودەنگ بکە و بچە مەیدانە خەباتا پارلمانی کە لە ئایندەدا ئەگەر قەرار بی پێک بێ و حتا ئەگەر قەرار بی ڕۆژێک بڕیار بدا کو جارێک دی دەست بۆ چەکێ ببا و شەڕ بکە ئەو گەلانەش دگەل خۆ ڕێک بخە. مخابن ساڵا 57 دەنگێکی زۆر لە کوردستانێدا وە نەدەهاتە بیستن. و لە ئیرانێک و بە تەواوی نەدەهاتە بیستن کورد تنێ ما و لە ناو کورداندا ژ کرمێ خۆ هەبوو و ئەو کارین کو شۆڕشێک گەلک زەعیف بکن و ئەو هەوارا کو تاتەدان کو هەموو ژ ڕاست بوو دواییش بۆ هەمیان ڕاست دەرکەت و ئیرۆ ڕۆژە هەندێک کەس هەنە جورعەتێ دکەن دەبێژن ئەلحەق کوردا پێش هەموو کەسێ ئەو ڕژیمە ناسین لێ با جارێکیان ئەم نەبنە مەیدانە تاقیگەها دروست. ئیرانێ نەکەینە مەیدانە تاقیگەهان با یەک جار تاقیگەهەکێ دابنین و سیستمێکی و عەمەلیاتەکی جەرڕاحی لەسەر ئاخ و جۆغرافیا ئیرانێ و نەتەوێن ئیرانێ بێتە کرن قانونێکی ئینسانی و دێمۆکرات بێتە دامەزراندن و هەموو کەس خۆ خودانێ وێ جۆغرافیایێ بزانە. ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە نا بۆ ترس و دوو دڵی ئەمە ژین نییە ژانە نا بۆ ترس و دوو دڵی ئەمە ژین نییە ژانە تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە. وەناو تەمام جەهان کورد و لەک و لوڕ بران لە ڕووژ تەنگ هەمیشە خۊن و گیان خوەیان دان. من کوڕی ڕوژهەڵاتم کوردستان وڵاتم نزاری کرماشانم تا بەسانە نەماواتم. ریشەدارە نژادم بەدینیە وەزاتم سەربەرزم جورە پەڕاو من لە چەوانم وادم. نیشتمانە منە کوردستان گیانە منە وەی خاکە افتخار کەم کەی هور زوانە منە. پایتەختم کرماشانە خاکی سەرمایەمانە گیانم بودنە نەزرێ هەرچی گەل هۆر زوانە. من ایرانم من ایرانم شوری در سر دارم چون رعد و رگبارم همچون رعد و رگبارم من ایرانم من ایرانم تا روز آزادی در رزم و پیکارم من در رزم و پیکارم فریاد تو فریاد من فریاد ایران است فریاد شیران است این فریاد شیران است بر دشخیمان بر کوکینت آواز واقعیەت ئەوەیە کە پاش ئەو مانگرتنە گشتیەی لە کوردستان و ئەو بەرینبوونەوە و ڕادیکاڵ بوونی خۆپیشاندانەکان لە ئێرانێ، یەکێک لە پیلانەکانی کۆماری ئیسلامی خاوکردنەوەی خەتی ئینتڕنێت و لە ئاکامیشدا بڕینی خەتەکەی بوو. بەو کارە ویستی یەک ئەو جەنایەتانەی کە لە ئاستی ئێراندا دەیکا جارە سەرپۆشێکیان دانێ و مەجال بە هەڵگرتنەوەی فیلم و بەڕێکردن و شتی وایان نەبێ بۆ بیرڕای گشتی و لە لایەکی دیکەشدا پەیوەندی خەڵک و دنیای دەرەوە ئەویش بپسێنێ بۆیە هەر لە کۆتایەکانی شەوی هەژدەی بەفرانبار لە ئێراندا قەتعی ئینتەرنێت بوو و یەکێک لەو کارانەیە کە هەر ئەو شەو و دوو شەو دواتریش لە تاران و لە یەزد و لە گورگان و لە چەندین شاری دی جەنایەتی گەورەی خۆڵقان دروست ئەوەی کە پێشتر هەتا هەژدەی بەفرانبار ڕوویدا بوو ڕێژەی کوژراوەکان لە ئێراندا دەگەشتە 300 کەسێک بەوەی پێوە ئامارانەی ڕێکخراوەکانی مافی مرۆڤ وانە دیبوویانە دەرێ بەڵام ئەوەی کە ئێستا باسی لێ دەکرێت کارەساتە جینایەتە لە تارانێ باز لە کوشت سوشتن لە زیاتر لە هزار کەس دەکرێت و لە زۆر شاری دیکە کەمتر لە 50 کەس و ئەوانە نییە جیا لەوەش خەڵکیی یەکجار زۆر گیراوە کە ڕێژەیان لە 2000 کەس تێپەڕیوە ئەوە بریندارەکانش یەکێ لە پیلانەکانی دیکەی جیا لە قەتع ئینتەرنێت ئەوەیە کە فشارێکی یەکجار زۆری خستۆتە سەر بنەماڵەکان لە کورتەنامەیەکدا کە لە هەموو بە مەسیج دەچێت بۆ هەموو تەلەفونەکاندا یەک بۆ ئەو کەسانەی کە کاربەرن بە حیساب پێیان دەڵێمەوە تۆمان ڕەسەد کرد ئاگات لە خۆ بێ ئێمە دەزانین خەریکی چی وان شەڕ ئەوە ڕاست بێ دوو بۆ بنەماڵەکانیش دەنەر دەڵێ پێش بە دەرەوەی مناڵەکانە تا لە کاتێکدا بۆ خۆی زۆر بێ شەرمانە لە درەنگانی شەودا شەوانە سەعات یەک و دوو پەلاماری ماڵەکان درا هەرچی جەوانی تەمەن لە 16 تا 22 ساڵە بانگیان دەکا هەمووش بۆی بیان ترسێنێ بەشێکیان ڕەنگ بێ هەر بەشداریش نەبوو بن ڕایان دەگرن ئەشکەنجەیان دەکەن ئەمە زۆر بەڕوونیەوە لە سەرچاوی زۆر باوەڕ پێکراوە هەواڵمان پێگەیشتون کە چۆنیان ئەشکەنجە دەکەن چۆنیان بێ لە سەرمای ژێر سیفری زستانی ئێستادا لە دەرەوە ڕایان دەگرن ئاویان پێدا دەکەن وە زۆر شتی دیکە بەشێک لە پیلانەکانی دیکەوەیە هەڕەشەیە لە تەواوی نەخۆشخانەکان کراوە پەیوەندیان بە نەخۆشخانەکان گرتووە کە هەر بریندارێک کە دێتە نەخۆشخانە چ بە چەکی بریندار بوو چ بە چەکی سارد و ئەوانە فەرق ناکە دەبێ ئەوانە ئاماریان بدرێت بە ئیتلاعات و سوپا بۆی ئەوان بەدواداچوون بکەن و لێپرسینەوەیان لێ بکەن جیا لەوەی تەواوی دەرمانخانەکانیان هوشدار پێداون کە دەرمان و کەرەسەی برین پێش و ئەو جۆرە شتانە بەبێ ئیجازەی وان نەدەن بە هیچ جێیەک ئەوە کۆمەڵێک پیلان جیا لەوەش لە پیلانەکانی دیکە ئەوەیە کە شەوانە تەواوی شارەکانی کوردستان بە تایبەتی شێوێکی نظامی بە خۆ دەگرن حکوومەتی نظامیە لە ئێوارێ ڕا بەشی هەرە زۆری بەرقی شارەکان دەکوژێنەوە بۆی هێزەکانیان دیار نەبێ جیا لەوە کۆمەڵێک کاری دیکەیان کردووە وەکو گۆڕین و ناردنی هێزی خۆجێی جاشەکان مەسەڵەن جاشی مەنتقەی سەردەشت دەنێرنە کامیاران ئی ناوچەی کامیاران و جوانڕۆ دەنێرنە بۆکان و مەهابات و سەردەشت ئەوەش بۆ ئەوەیە کە پێیان وایە تاریکیان دەکەن هانیان دەدەن پارەیان دەدەنێ کە ئەگەر بچن جەنایەتێک بکەن ئەگە خەڵک سەرکوت بکەن نەناسرێن بە ئیسا بەڵام ئێمە ئاگاداری هەمووی ئەوانە هەین دەزانین ئێستا لەسەر دەشتێ ئەو جاشانەی بەڕێیان کتون کێن بۆ کوێ دەچن و ئەوانەی کە ئێستاش لەسەر دەشت و لە ناوچەکانی دیکەی ناوەندی کوردستان و بڵین لە مکوریان و لە ورمێوانن هەموویان ئاگاداریمان ئەوە کۆمەڵک پلان و دایان پلانی دیکەش کە سایتە سایبرەکانی کۆماری ئیسلامی وەکو شەڕەکی ڕەوانی دژی خەڵک دەیکەن. کاکە دەزانی گەورەترین شتێکە کە ئێمە دەتوانین لە حاڵی حازرا ئەنجامی بدەین ئەوەیە کە خۆ تەیارکردنە، خۆ ئامادەکردنە. ئەم خۆ ئامادەکردنە بەو مەعنایە کە ئەگەر ئێمە لە چوارچێوەی هەر ڕێکخراوێکی مەدەنیدا هەین خۆمان بۆ قۆناغی هاتن بەدەستەوەگرتنی کۆمەڵگا ئامادە بکەین. لە واقع گەرەکمە بڵێم کە ئێمە لە فازی بەر جیاواز کە یەکێ خەریکی ژینگە بوو یەکێ خەریکی زمان بوو یەکێ خەریکی پرسە کۆمەڵایەتەکان بوو لەو فازە دەبێت زێهنمان بینە دەرەوە ببی بچین بۆ فازە کە چۆن ئێمە دەتوانین هاواهەنگ بین کە لە ئەگەرەکانە کە دێتە پێش کۆمەڵگا بتوانین یارمەتی بدەین کە خۆی ئیدارەی خۆی بکە یان بتوانێت خۆی کۆنترۆڵ بکە یا بتوانێت ئەو یەکانگیری سازکە لەواقع ئەو بزاڤە مەدەنیەی کە لە خۆرڵاتی کوردستان هەیە دەتوانێت ڕۆڵێکی زۆر جدی بگێڕێ بە تایبەت لە ئێستا کە بە قەوڵێ جۆرێک ئیدارە و ئەدمنسترەیشنی کوردی هێشتا کوردستانی نەهاتووەتە ئاراوە، هێشتا ڕژیم لە حاڵەتێکی فەوق العادە دڕندەدایە، پێویستە لەم کاتا تۆ زۆرتر خۆ ڕێکخستن بخەین لە بەینی خۆتا تا ئەو دەرفەتە پێ دێتە پێش کە ئەگەر دەرفەتەکە هاتە پێش ئەو ڕێکخستنە ئەو کۆمەڵگا مەدەنیانە بەشێک بن لە یەکانگیری کۆمەڵگای کوردستان. لە واقعا گەرەکمە بڵێم بچینە فازی بەرخۆدان و ڕابوون لە مێشکی مەدەنی خۆمانا تاکو ئەوەی کە بێسڵا لە فازی قانونی و یاسایی و سیاسیە کە پێشتر بووینە فازی زێهنی ئەم ڕێکخراوە مەدەنیانە دەبێ بچێ بۆ فازێک کە دەیانەوێ ئیدارە دروستکەن دەیانەوێ مۆقیەت دروستکەن دەیانەوێ یەکانگیری کۆمەڵگا دروستکەن بۆیە زۆر گرنگە ئەوان نەوعی دیتنەکەیان ئەوە بێ کە ئەگەر ئێمە ڕێکخستنێکمان هەیە لە نێو کۆمەڵگا ئەم ڕێکخستنانە بۆی کە کۆمەڵگا تۆکمە بکە بەیەکەوەی گرێ بدا ڕێی پەیوەندی بۆ خۆی سازکا بزانێ کە ئەم شارە وەزعیەتی لە حاڵەتی بۆحرانا دەتوانێت چی بێ و ئێمە فازەکانمان گۆڕین ئەمە تەبیعەتەن گۆڕینی ڕۆڵێکە بۆ کاتێکی دیاریکراوە تاکو نەت شیرازەی کۆمەڵگای ئێمە لەدەست نەچێت بە تایبەت لەم کاتانە کە ئیمکانەکانی پەیوەندی وەک بڵێم بزاڤی سیاسی کوردستان لەگەڵ ناوە زۆر لاواز بووە بەهۆی و دابچوانەوە بەڵام ئەوان ڕۆڵێکی زۆر ئەساسی گێڕن بە قسە بێ بە هاتوچوو بێ بە پەیام ناردنی زۆر کورت و دیاریکراو بێ بە جۆری ئاماژەدان بێ بە هەر حرەکەتێک کە دەتوانێ نیشان بدا کە ئێمە ئەکتیڤین ئێمە ئیمڕۆ خاوەندارێتیەکەین لە کۆمەڵگاکەمان، ئێمە ئەمڕۆ ئیتر تەنیا بە پرسێکەوە خەریک نین، ئێمە بە پرسێکی نیشتمانیەوە خەریکین و ئەمانەوێ خاوەندارێتی بکەین. بۆیە ئەم کۆ ئەم ڕێکخراوە مەدەنیانە زۆر ڕۆڵێکی زۆر ئەساسیان هەیە کە ئەو خاوەنداریەتیان نیشان بدەن، کاری بۆ بکەن و بە شێوەیەک بیگەیننە کۆمەڵگا کە نابێ لەم حاڵا ترس و دڵەڕاوکێمان هەبێ، بەڵکو بە پێچەوانە دەبێ خۆمان تەیار کەین و خۆمان شاودیتان شاودی ماونە خەمتاون خەم ماونە. ڕاوپەڕە ڕاوچڵەکە ئەی جوانڕۆ و جافاویەتی ڕاوپەڕە زەهاوی نوێنگەی هەتاو پاوە ئەماونە داورەکەی ئاهوراو کاومێران سەنگەری مەڵەکشایی بەژنی بەرزی شەهیدێکە، مێژوو هاتووە پێش ناشتنی سەردەمێکی بە خوێنی ئەو پیرۆز بکا. کچانی ڕۆژ لە قەسری شیرینی فەرهاد بە مەشخەڵی هەتاوەوە خەوی تاریکی تێکەدەن. هاوارەکەن ئێمە نانمان لە گەرووی شێر دەرهێناوە، چۆن مافی خۆ لە دەستی دێو دەرناهێنین؟ کوڕانی ئاگر و ئیلام و وارسانی ماد و شاکۆ هاوارەکەن هۆ داگیرکەر بڕوانە بۆ ئەو شاخانە کەی وەرزەڕین سەری شۆڕ کرد کەی پەڕوا بوو بە دەشتایی کەی بینیتان بێستوون سەری هەڵگرتووە ئەوکات زیاتر دڵنیابن کورد ڕیشەی زیاتر ڕۆچووە. ئێوە دەیان جار نێژراون کورد زیندووە و نەمردووە. ئیلامی ئاگر و سەنگەر لە فەرهەنگی گشت شەقامێک ترس و لەرزی هاوێشتە دەر. هاواری کرد دیکتاتۆری بە خوێن تینوی شاری تاران قەفەس بێنیت سنورەکان ئەخەینە ژێر سێبەری باڵ ڕەشەبا بیت ئەبین بە بەردی ڕوش و سەخت کۆماری سێدارە و پەت بی بۆت ئەبین بە ئاودانان ببیت بە ئاگر و ئاسن ببیت بە ئاگر و ئاسن لێت ناترسین ئەتکەین بە تۆزی سەربانان. بە درێژی ژین من ئامادەم بۆ میمەندی مەینەت ڕادام بە درێژی ژین من دەکەن شیوەن لە گۆڕم کە من هەرگیز نامرم هەڵۆ ئاسا ژیاوم بەرەو لووتکایە ئافڕم با بزانن دوژمنانم دەستێ خاکم گەوهەرە بۆ ئازادی وڵاتم لە کاروان نابڕم نا نامری نا نامری تۆ قەڵای خۆڕاگری. سەرم دانا بۆ خاکم هەرگیز قیبلەیم ناگۆڕم دەنگی خۆفرۆشان نیم من بۆ پارەیە ناسڕم گە فرمێس لە چاومدایە وەکو لافاو بێتە خوار هەتا ڕۆژی ئازادی فرمێ چاوم ناسڕم نا نامری نا نامری تۆ قەڵای خۆڕاگری. من گڕیە و تەنورم ناکوژێتەوە باوەڕم بابای ئازادی نەبێ بە هیچ بایەک ناگڕم ئەی نیشتیمانم ڕوح و جانم هەر بە فیداتە کفنی ئاڵای شەهیدان نەبێ کفن بۆ خۆم ناکڕم نا نامری نا نامری تۆ قەڵای خۆڕاگری. گەرچی تووشی ڕەنجەڕۆی و حەسرەت و داردم ئەمن قەت لە دەست ئەم چەرخە زبڵە نابەزم ماردم ئەمن گەرچی تووشی ڕەنجەڕۆی و حەسرەت و داردم ئەمن قەت لە دەست ئەم چەرخە زبڵە نابەزم ماردم ئەمن من لە لۆمە و تانە و زنجیر و دارباتم نییە لەت لەتم کەن بمکوژن هێشتا ئەڵێم کوردم ئەمن کوردم ئەمن من لە لۆمە و تانە و زنجیر و دارباتم نییە لەت لەتم کەن بمکوژن هێشتا ئەڵێم کوردم ئەمن کوردم ئەمن. از کرانه کرد تا هرات گفتم تو، تشنگان عرب در نیزار گفتم تو، دایه دایه به لب بر مزار گفتم تو. آه آزادی سرودت لب به لب میرسد، آه فردا شد خورشیدت شب به شب میرسد. آه ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، ناو بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، نا بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی. ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، کێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، کێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە. ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە، ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە، نا بۆ ترس و دوو دڵی ئەمە ژین نییە ژانە، نا بۆ ترس و دوو دڵی ئەمە ژین نییە ژانە، تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە، تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە. ئێمە ڕۆڵەی باوەشی ئازار و گریان و شەوین، ڕێ دەپێوین، ڕێ دەپێوین، ڕێ بەرەو لووتکەی ئەوین. ئێمە ڕۆڵەی خۆر و گڕکانین و تاریکی بەزین، هەست پێمان برووسکە فێری تاقڵە و هەوهەوین. ماری ئێمە دڵ سەر چاوەکە بەرزە سەرمان دوور نیاواتێکی بەرزی نانەوی. ئێمە خەرمانەین لە دەوری مانگی هیوای نیشتمان، تازەی پاراو نەکە باران شادی ناوی. ژواری هیوامان چیای عشقە و هەمێزی گەرمی خۆر، ڕژد و هەوراز و گەوەی ڕێمان لەبەر پێداکەوی. پەنجەمان لێک هەڵدەپێچین هەر وەکو کانی و شەتا، ڕێ دەپێوین، ڕێ دەپێوین، ڕێ بەرەو دەریای ئەوین، ڕێ دەپێوین، ڕێ دەپێوین، ڕێ بەرەو دەریای ئەوین، ڕێ دەپێوین، ڕێ دەپێوین، ڕێ بەرەو دەریای ئەوین، ڕێ دەپێوین، ڕێ دەپێوین، ڕێ بەرەو دەریای ئەوین. ڕۆژهەڵات لەسەر پێیە ئامادەیە، شۆڕشی ژن لە ڕێیە ئاگری پێیە، باشوور باکوور ڕۆژاوا چاوەڕێیە، قازی چاوەڕێی هەڵمەتێمایە، کڵپەی ژینای ساقز شۆڕشی خوڵقان، تەختی مێزار و غەدر و زوڵمی سووتان، ژن ژیان ئازادییە فەلسەفەمان، شۆڕشی ئازادییە لە ڕۆژهەڵاتمان. ڕۆژهەڵات لەسەر پێیە ئامادەیە، شۆڕشی ژن لە ڕێیە ئاگری پێیە، باشوور باکوور ڕۆژاوا چاوەڕێیە، قازی چاوەڕێی هەڵمەتێمایە، کڵپەی ژینای. شۆڕشی خوڵقان تەختی مێزار و غەدر و زوڵمی سوتان ژن ژیان ئازادیە فەلسەفەمان شۆڕشی ئازادیە لە ڕۆژهەڵاتمان. مەشخەڵی ئازادی لە ڕاپەڕینی ئەمجارە ئیلامە پێشەنگی خەبات، مەڵەکشایە بڕیاردەری شەقامەکانی ڕۆژهەڵات. ئەمجارەیان ڕۆژهەڵاتم یەکدەنگ دژ بە داگیرکەرە، کچ و کوڕی، ژن و پیاوی، پێشمەرگەی چیا و سەنگەرە. مەشخەڵی دەستی لاوانم مەشخەڵی دەستی لاوانم وەرزی تاریکی تێک ڕووخان خوێنی کوڕانی مەڵەکشا گوڵی ئازادیان ڕوان. سرنج بدەن چاوەڕێ بن بەم زووانە کرماشانم بە جوانڕۆ و سەلاسەوە، بە ڕوانسەر و پاوەوە، بە سەرفێڵ و زەهاوەوە، بە هەموو هەوراماناتی، بە یەک هەڵوێست و یەک پەیام، دەست ئەخەنە دەستی ئیلام. چاوەڕێ بن چاوەڕێ بن لوڕستانم خوێنی نوێ ئەڕێژێتە نێو دەمارم ڕێبواری ڕێگای قازیە و تێکۆشەری ڕێی کۆمارم پشتی ئیلامم بەرنادا و دەبێ بە دەنگی مەڵەکشا بێدەنگی شەقام ئەشکێنێ و وەک خۆر لە ئاسمانی گەشە. چاوەڕێ بن چاوەڕێ بن سنەی خوێناویم ناتوانێ بێدەنگی شەقام نەشکێنێ ئەو هەمیشە پێشەنگ بووە و دوژمن بە چۆکدا ئەهێنێ ئاخر سنە لێوان لێوە ئاخر سنە لێوان لێوە لە لاوی خوێن گەرمی وڵات پڕاوپڕە لە سروود و دەنگی زوڵاڵی ڕۆژهەڵات. دەستی ئەم شۆڕشەم ئەگرێ و ئەبێ بە سەنگەری ئیلام. دەستی ئەم شۆڕشەم ئەگرێ و ئەبێ بە سەنگەری ئیلام لە تۆڵەی مەرگی ژینادا ڕائەماڵێ تەختی ئیمام. سرنج بدەن چاوەڕێ بن بەم زووانە مهابادم لە چوارچرا و سەبڵاغەوە لە سەر مەزاری پێشەوا و لە مەتەرێزی شاخەوە تەپڵی ڕاپەڕین لێ ئەدەن دەڕژێنە سەر کوچە و شەقام خوێنیان خوێنی مەڵەکشایە و دەبنە هێزی ئەژنۆی ئیلام ئیدی نە ئیلام کۆڵ ئەدا نە ڕاپەڕین کەم ڕەنگ ئەبێ ئیدی نە ئیلام کۆڵ ئەدا نە ڕاپەڕین کەم ڕەنگ ئەبێ نە سنەم نە مەهابادم نە کرماشان بێدەنگ ئەبێ ئەم شۆڕشە بەردەوامە تا لوتکەی بەرزی ئازادی ئەم شۆڕشە بەردەوامە تا لوتکەی بەرزی ئازادی ئاخون ستەم کۆتایان هات پێ دەنێینە وەرزی شادی ئاخون ستەم کۆتایان هات پێ دەنێینە وەرزی شادی پێ دەنێینە وەرزی شادی. نەخاتە شارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ. نا بۆ ژینی ژێردەستی، بێدەنگی و بێ هەڵوێستی، نا بۆ ژینی ژێردەستی، بێدەنگی و بێ هەڵوێستی. بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی. ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ. خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ. خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە. شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە. ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە. ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە، ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە. نا بۆ ترس و دوو دڵی ئەمە ژین نییە ژانە، نا بۆ ترس و دوو دڵی ئەمە ژین نییە ژانە. تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە، تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە. وەناو تەمام جەهان کورد و لەک و لوڕ بران لە ڕووژ تەنگ هەمیشە خوین و گیان خوەیان دان. من کوڕی ڕوژهەڵاتم، کوردستان وڵاتم، من زاڵی کرماشانم، تا بەسانە نەماڵاتم. ڕیشەدارە نژادم، بەدینیە وەزاتم، سەربەرزم جوورە پەڕاو، من لە تەوانم وادم. یە نیشتمانە منە، کوردستان گیانە منە، وەی خاکە افتخار کەم کای هور زوانە منە. پایتەختم کرماشانە، خاکی سەرمایەمانە، گیانم بودنە نەزرێ هەرچی کەل هور زوانە. Donald Trump, Van Komara Îslamî got ku mirov bi çekan li van dişîn û ev jî bersiv didin û hûn dizanîn ev yek ji van tiştan e. Lê Van Cimî re got ku dê darvekirîn çênebe û ji ber vê yekê ez hevî dikim ku ev rast be. Nûçegihan, Ma ev tê vê vateyê ku çalakiyê leşkerî li dijî Îranê niha ji ser maseyê hatiye derxistin? Trump, Em ê bibînin ka ev çawa diçe. Lê ji hela kesên ku ji tiştê ku diqevîme haydar în ve daxuyaniyek pîr baş ji me re hatiye dayîn. over the last uh, few days, and uh, they said people were shooting at them with guns and they were shooting back, and you know, it's one of those things. But uh, they told me that there'll be no executions. وەخێرەوەیەک. And so I hope that's true. Does this, does this mean military action is now off the table against Iran? Well, we're going to watch and see what the process is, but we were given a very good, uh, very good statement by people that are um, aware of what's going on. Is this still considering military action? You know, when they say no executions, everyone is talking about a lot of executions were taking place today. We were just told no executions. I hope that's true. That's a big thing. Yes, ma'am. Li derhek cinayetên rejîmê, gî hevpeymaniyên siyasî daxuyaniyek hevpar belav kirin. Hevpeymaniyên Kongîreya Netewên Îrana Federal û Yekgirtina Giştî bo Azadî û Vekhevî li Îranê li derhek kuştina sîstematîk a neraziyan û cinayetên berdewamên rejîma Îslamî ya Îranê bi dijî mirovahiyê daxuyaniya hevpar rû bi civaka cîhanî ya parêzvanên mafên mirovî û parastina rûmeta mirovî belav kirin. Di destpêka daxuyaniyê de hatiye. Eva ku îro li Îranê de dikevîme pêka pîverên mafên navnetewî, ne aloziyek navxweyî, ne alozîtetînek li aramiya giştî û ne derbasbûn ji rewşek ewlehî ye. Tev kiryarên hatînî kirin ji aliyê Deşîlatdariya Komara Îslamî ya Îranê bi pêka mafên navnetewî, cinayet bi dijî mirovahiyê ye. Belgeyên vîdyoyî û meydanî yên belavbûyî, hebûna şewazekê diyarîkirî ji reftara hikûmî dide xuya. Ev hemû termên kuştiyan bê diyarîkirina nasnameyên wan, bê parkirina qurbaniyan ji kesayetî û rûmeta mirovî û hewldana sîstematîk bo perdepoşkirina aliyên rastînên kuştinan. Ev kiryar tê binpêkirina eşkere ya mafên bingehînên mirovî, nîşanderê hilweşîna tevav a cudatîdanîn li navbera destlîta rewa û tundûtîjiya eşkere ya hikûmî ye. Reftara rejîma Îranê mînaka herî rohn û berçav a binpêkirinên berdewam û bi mîcidî ya sozên navnetewî yên rejîmê, ên wek sozên li girebesta navnetewî ya mafên medenî û siyasî, xala kedexebûna kuştina xoserane, xala kedexebûna bêserûşûnkirina bi zorê û xala rêzgirtin ji rûmeta binyatî ya mirov e. Hewldan bo sansorkirina rastiyan, înkarkirina rastiyan û tirsandina malbatan, her bi xwe beşek ji xeleka tawankariyan û tundtirkirina berpirsayetî ya navnetewî ya rejîmê tê hîseb. Eva ku li Îranê de dikevîme, mînaka cinayet bi dijî mirovahiyê ye, tawankariyek ku bi pêka yasayên navnetewî, derbasbûna dem li xwe nagire û berpirsayetiya velîstûyê fermander, biker û tevahiya perpirsên pêwendîdar li astên cuda yên biryardanê ye. Li hember cinayetên wiha de bêdengî, nebûna helwîsta praktîkî an asayîkirina pêwendiyên siyasî, binpêkirina xala bingehîn a berpirsayetiya hevpar a civaka navnetewî li rêgirîkirin ji cinayetên tund a navnetewî ye. Dewlet navendên navnetewî û ragihandin erkdar in ku her cure reftarek ku bibe sedema parastîbûn ji sizakirinê, xwe biparêzin. Em daxwaza wan encamdana wan karên rohn û lezgîn dikin. Bi fermînaskirina wan bûyeran wek cinayet bi dijî mirovahiyê, çalakkirina rêkarên peydakirina rastiyan û bersîvdana navnetewî, destpêkirina pêvajoyên yasasayî bo peydakirina fermander û bîkeran bi pêka yasaya rewya cîhanî, dawianîn bi her cure rewatîdanek siyasî, dîplomatîk û hîkûkî bi desîlta ku bîkerê cinayetên tund ên navnetewî bûne. Piştevanîkirina bi bandor li mafên xelkê Îranê bo xwenîşandanên aşîtîkwazane, berxwedana medenî û mafê azadiya diyarîkirina çarenivîsê. Ev daxuyaniya ragihandina helwîstgirtinek hîkûkî, exlakî û dîrokî ye. Cinayetên navnetewî têne tomarkirin, berpirsayetî dimînin û bersîvdan tevî egera paşkevtine her dê bikirin. Bikaranîna berfîreh û armancdar ji hêza tundûtîjî û kuştînê bi dijî neraziyên medenî, tekeya rasterast bi xelkê, kuştînên serweyî yasayan, bêserûçûnkirina bi zorê ya termên kuştiyan, Rêgirîkirin ji gihandina zanyariyan bi malbatan û gîvaşkistin, gefxwarin û sizakirina malbatên qurbaniyan, ne kiryarek mijarî yan berteknîşandanek e, belku beşek ji êrîşa berfireh û sîstematîk bi dijî xelkê medenî ye. Yekgirtina giştî bo azadî û wekhevi li Îranê. Kongreya Netewên Îrana Federal, 13 Kanûna Duyema 2026. Gunther Fehlinger daxwaz ji NATO û Yekîtiya Ewropayê kir ku dîgel rejîma Îranê şer bikin. Gunther Fehlinger, Serokê Komîteya Otrîşî ya Geşedana NATOyê bi belavkirina peyamekê rejîma Îranê bi rejîmeke terorîst bi nav kir û daxwaz ji NATO û Yekîtiya Ewropayê kir ku digel rejîma Îranê şer rabigehînin. Navbir daxwaz kiriye ku her niha Yekîtiya Ewropa û NATO, azadiya xelkê Îranê wek armanceke stratejîk a Ewropayê rabigehîne û digel vê rejîma terorîstî şer bike. Helwestgirtina vîha tund û eşkere ya navbirî li berdewamiya piştevanîkirtina navnetewî li nerizayetiya xelkê Îranê û hevcehiya givaşkistin û destêwerdana navnetewî bo dawiyanîn bi deşilta rejîma Îranê ye. Reuters, Muhtemel e ku di nav 24 demjimêran de destverdana leşkerî ya Amerîkî li Îranê çêbibe. Ajansa nûçeyan a Reuters ragihand ku destverdana leşkerî ya Amerîkî li Îranê muhtemel xuya dike û li gorî yek ji rayedaran, ev çalakî dikare di nav 24 demjimêrên pêş de pêk were. Li gorî raporê, rayedarekî Îsraîlî jî ragihand ku Sûriyeyê Donald Trump biryar daye ku destverdanê bike. Her çend çarçove û dema rastîn a vê çalakiyê hîn nediyar e. Di vê navberê de rayedarên Qeterê ragihandin ku kêmkirina hêzên li baregeha hewayî ya El Udeyd ku mezintirîn baregeha leşkerî ya Amerîkî li herêmê ye, ji bo bersîva aloziyên heyî yên li herêmê hatiye kirin. Sê dîplomatan ji Reuters re gotin ku ferman hatiye dayîn ku hîn hêzên li baregehê biçîh bûne derkevin, lê berevajî sala borî ti nîşanek vekişînek mezîna leşkeran tune, wekî veguhastina stadyumana navendên kirine. Ebdullah Muhtedî got ku Pehlevî çi tekilî bi Kurdan re nedaniye. Di axaftina Swêya bi The Washington Post re, Ebdullah Muhtedî, Debîrê Giştî yê Komela Kurdistana Îranê û endamekî girîng ê Hevpeymaniya 2023 got ku bi kasî ku ew dizane. Pehlevî ji bo destpêkirina hevdîtinan bi partiyên Kurdî re tu têkilî çênekiriye. Wî zêde kir ku pirrengiya etnîkî û siyasî ya li Îranê di siyaset, kiryarên wî û bernameyên wî de nayê nîşandan. Hêzên Hevpeymaniya Navneteweyê karwanekî nû yê alîkariyên leşkerî û lojîstîk şand Rojavayê Kurdistanê. Pêkarê Wangeha Sûriyeyê ya Mafên Mirovan Soşt, ev karwan wekî karwanê herî mezin ê 2026 an hatiye tomarkirin. Koalîsyonê karwanekî ku ji heftê barhîlgir û şeş zirxpoşên cureyê Bradley pêk dihat, di deriyê sînorî yê El-Welîd re ji Herêma Kurdistanê derbasî Rojavayê Kurdistanê kir. Li gor agdariyên ji Sohrê ve, di karwan de barhîlgirên girtî hebûn ku kelûpelên leşkerî û lojîstîk vediguhastin. Hat diyarkirin ku karwan ber bi baregeha Kesrîkê ya Hevpeymaniya Navneteweyî ya li bakurê rojavayê parêzgeha Hîsîçaya ve çûye. Ev karwanê ku ji 76 vesayîtan pêk dihat, wekî yekem karwanê mezin ê bejahî yê Hevpeymaniya Navdewletî yê îsal hat pênasekirin. دەزانی گەورەترین شتێکە کە ئێمە دەتوانین لە حاڵی حازرا ئەنجامی بدەین ئەوەیە کە خۆ تەیارکردنە، خۆ ئامادەکردنە. ئەم خۆ ئامادەکردنە بەو مەعنایە کە ئەگەر ئێمە لە چوارچێوەی هەر ڕێکخراوێکی مەدەنیدا هەین خۆمان بۆ قۆناغی دەزانی گەورەترین شتێکە کە ئێمە دەتوانین لە حاڵی حازرا ئەنجامی بدەین ئەوەیە کە خۆ تەیارکردنە، خۆ ئامادەکردنە. ئەم خۆ ئامادەکردنە بەو مەعنایە کە ئەگەر ئێمە لە چوارچێوەی هەر ڕێکخراوێکی مەدەنیدا هەین خۆمان بۆ قۆناغی هاتن بەدەستەوەگرتنی کۆمەڵگا ئامادە بکەین. لە واقع گەرەکمە بڵێم کە ئێمە لە فازی بەر جیاواز کە یەکێ خەریکی ژینگە بوو یەکێ خەریکی زمان بوو یەکێ خەریکی پرسە کۆمەڵایەتەکان بوو لەو فازە دەبێت زێهنمان بینە دەرەوە ببی بچین بۆ فازە کە چۆن ئێمە دەتوانین هاواهەنگ بین کە لە ئەگەرەکانە کە دێتە پێش کۆمەڵگا بتوانین یارمەتی بدەین کە خۆی ئیدارەی خۆی بکە یان بتوانێت خۆی کۆنترۆڵ بکە یا بتوانێت ئەو یەکانگیری سازکە لەواقع ئەو بزاڤە مەدەنیەی کە لە خۆرڵاتی کوردستان هەیە دەتوانێت ڕۆڵێکی زۆر جدی بگێڕێ بە تایبەت لە ئێستا کە بە قەوڵێ جۆرێک ئیدارە و ئەدمنسترەیشنی کوردی هێشتا کوردستانی نەهاتووەتە ئاراوە، هێشتا ڕژیم لە حاڵەتێکی فەوق العادە دڕندەدایە، پێویستە لەم کاتا تۆ زۆرتر خۆ ڕێکخستن بخەین لە بەینی خۆتا تا ئەو دەرفەتە پێ دێتە پێش کە ئەگەر دەرفەتەکە هاتە پێش ئەو ڕێخستنە ئەو کۆمەڵگا مەدەنیانە بەشێک بن لە یەکانگیری کۆمەڵگای کوردستان. لە واقعا گەرەکمە بڵێم بچینە فازی بەرخۆدان و ڕابوون لە مێشکی مەدەنی خۆمانا تاکو ئەوەی کە بێسڵا لە فازی قانونی و یاسایی و سیاسیە کە پێشتر بووینە فازی زێهنی ئەم ڕێکخراوە مەدەنیانە دەبێ بچێ بۆ فازێک کە دەیانەوێ ئیدارە دروستکەن دەیانەوێ مۆقیەت دروستکەن دەیانەوێ یەکانگیری کۆمەڵگا دروستکەن بۆیە زۆر گرنگە ئەوان نەوعی دیتنەکەیان ئەوە بێ کە ئەگەر ئێمە ڕێکخستنێکمان هەیە لە نێو کۆمەڵگا ئەم ڕێکخستنانە بۆی کە کۆمەڵگا تۆکمە بکە بەیەکەوەی گرێ بدا ڕێی پەیوەندی بۆ خۆی سازکا بزانێ کە ئەم شارە وەزعیەتی لە حاڵەتی بحرانە دەتوانێت چی بێ و ئێمە فازەکانمان گۆڕین ئەمە تەبیعەتەن گۆڕینی ڕۆڵێکە بۆ کاتێکی دیاریکراوە تاکو نەت شیرازەی کۆمەڵگای ئێمە لە دەست نەچێت بە تایبەت لەم کاتانە کە ئیمکانەکانی پەیوەندی وەک بڵێم بزاڤی سیاسی کوردستان لەگەڵ ناوە زۆر لاواز بووە بەهۆی و دابچڕانەوە بەڵام ئەوان ڕۆڵێکی زۆر ئەساسی گێڕن بە قسە بێ بە هاتوچوو بێ بە پەیام ناردنی زۆر کورت و دیاریکراو بێ بە جۆری ئاماژەدان بێ بە هەر حەرەکەتێک کە دەتوانێ نیشان بدا کە ئێمە ئەکتیڤین ئێمە ئیمڕۆ خاوەندارێتیەکەین لە کۆمەڵگاکەمان، ئێمە ئەمڕۆ ئیتر تەنیا بە پرسێکەوە خەریک نین، ئێمە بە پرسێکی نیشتمانیەوە خەریکین و ئەمانەوێ خاوەندارێتی بکەین. بۆیە ئەم کۆ ئەم ڕێکخراوە مەدەنیانە زۆر ڕۆڵێکی زۆر ئەساسیان هەیە کە ئەو خاوەنداریەتیان نیشان بدەن، کاری بۆ بکەن و بە شێوەیەک بیگەیننە کۆمەڵگا کە نابێ لەم حاڵا ترس و دڵەڕاوکێمان هەبێ، بەڵکو بە پێچەوانە دەبێ خۆمان تەیار کەین و خۆمان بەڵێ ئەزیزان و خۆشەویستانم کاتتان باش ماندوو نەبن کە لە ئەمڕۆش بۆ ڕۆماڵی ڕووداوەکانی کوردستان و ئێران پێکەوە بین هیوادارم بەردەوام بین تا ئەو چرکە ساتەی کە دیکتاتۆرێک دەڕۆخێ کە جوانترین چرکە سات دەبێت. لە درێژە ڕۆماڵی ئەمجارە بە یارمەتی هاوکارەکان و هەروەها بەڕێز کاک شەماڵ تەرغیبی هاوکارم بەش مێوانێکی زۆر عزیزمان لە ستۆدیۆ هەیە کاک تەیموری مستەفای ئەندامی ڕێبەری حزبی دیموکراتی کوردستانی ئێران کاک تەیمور زۆر زۆر بەخێربی سڵاو لێ زۆر سپاستان ئەکەم ماندوو نەبن سڵاوم هەیە بۆ بینەرانی خۆشەویست و لە خزمەتتاندا. هەر بژین کاک تەیمور دەر مۆزوعەکەی تر دیارە و هەمووان ئەزانین کە ڕاپەڕینێکی مێژوویی لە دوای 47 ساڵ دیکتاتۆری بەسەر ئێرانی ژێر حاکمیەتی کۆماری ئیسلامی لە جەریانە و هەر لەحزە ئیمکانی بیستنی ئەو هەواڵە خۆش و مزگێنی دەرە بەڕاستی هەیە. پێم خۆشە سەرەتا بەو پرسیارە بچینە ناو بەرنامەکە کە ئەساسەن لە دیدی جەنابتۆ ماهیەتی ئەم ڕاپەڕینەی کە ئێستا لەسەر شەقامەکان هەیە بە بەراورد لەگەڵ ڕاپەڕینەکانی پێشوو لە چەند ساڵی ئەخیرا کە هەبووە لە جەریانی ڕاپەڕینی ژینا پێش لەو لە چیا ئەبینن؟ پێتان وایە چ جیاوازیەک هەیە لە نێوان ئەم ڕاپەڕینە لەگەڵ ڕاپەڕینەکانی پێشووتر؟ منیش هیوادارم بەش بە حاڵی خۆم ئەو خەبەرە خۆشە هەرچی زووتر بیبیستین کە دیارە نابێ واش خۆشبین بین کە زۆر سەریع ئەو انقلابە بە یعنی با بڵێم ئەو ڕاپەڕینە بە ئاکامەگات بەڵام ڕوتی ڕاپەڕینی ئەم جارە لەگەڵ جارەکانی تر زۆر جیاوازە جیاوازیەکانی ئەوەیە ئەمە کە باسی ڕابردوو ئەگەر بکەین ئەو حرەکەتانە کە دەکران لە ڕابردووە حرەکەتی مەقتەعی بوون یعنی لە ڕۆژەکە لە دوو ڕۆژە کۆتایی هات یا ئەو ویستە ویستێکی هەمەگیر نەبوو کە خەڵک باسی کرد مەسەن بۆ نمونە لە کوردستان ئێمە چەندین نەوع فەراخانمان داوە فەراخانمان داوە بە بۆنە ساڵ ڕۆژی شەهیدبوونی دکتۆر قاسملووە کە بۆنەیەکی سیاسی بووە یا لە جەریانی شۆڕشی ژینا کێشەکە یان با بڵێم ئەوەی کە خەڵک پێی ناڕەحەت بوو پێت ئەوە بوو کە ئافرەتێک لە تارانە تەوهینی پێکرا تحقیر کرا و شەهید کرا لەبەرەوەی کە تاڵێ مووی دەرکەوتووە ئەوە ئەوە بوو لە کوردستانە لە خەرا ئەو حرەکەتە دەستی پێکرد ناوی نرا راپەڕینی ژن ژیان ئازادی ژن ژیان ئازادی دروشمەکەی دروشمێکی زۆر پێشکەوتوانە بوو و بوو بە دروشمێکی جیهانی تقریبا دەتوانم بڵێم هەموو کۆمەلگای جیهانی پشتیان پشتی ئەو حرەکەتەیان گرت و بەڵام کێشەی ئەو جارە لەوە بوو کە ئەو حرەکەتە زۆرتر لە کوردستانە بەهێز بوو یعنی لە کوردستانە تەماشات دەکرد هەموو شارەکان بەشدارن لە ڕاپەڕینە و بە شکڵێکی بەربڵاو و وەسێ بەڵام لە شارەکانی دیکەدا ئەم مەوزوعە نەبوو ئەم ئەم ڕاپەڕینە ئەم حرەکەتە پشگیری دەکرا ئەوەی کە باسییان دەکرد نازانم کوردستان تا تاران ئەلەو بابەتانە مجموعی دروشمانەدا ئەویان دەکرد ینی ئەو ئەو شتانە دەبوون بەڵام زۆر لاوازتر بوو ینی بچووکتر بوو سەحەکەی لە سەحیستا ئەم حرەکەتە ئیسە کە دەستی پێکرد بەڕاستی ئەم حرەکەتە بە بڵم ناڕزایەتێکی ئابووریەوە دەستی پێکرد لە بازاری تاران و دەستی پێکرد ڕاست لەواقع هیچ کەس ئبداعی نەبوو یعنی هینی نەکرد بەڵکو ئەم راپەڕینەم حرەکەتە لە بازاری تاران و بەهۆی چوونە سوەری سەری نرخی دۆلار و بە قولی معروف چوونە سەری نرخی مایەحتاجی ژیانی خەڵک و نەبوونی داهات و ئیمکانات و ژیانی خەڵک و لەوەوە بەرە بەرە دەستی پێکرد ئێوە دەزان تاران مەرکزێکی زۆر گرنگە و بە تایبەتی بازاری تاران بازارێکی زۆر گرنگە لە انقلابی ئێرانیش تا بازاری تاران ناتوە نێو حرەکەتی اعترازی ساڵی 56 و 57 ئەو حرەکەتە شکڵێکی جدی بەخۆیەوە نەگرت بەڵام کە تارە بازار هاتە نێو معادلات بازاری تاران بەرە بەرە ئەوە پەرەی سەند و بوو بەو حرەکەتە کە ڕژیم شای پێ ڕوخا لە مەرحەلەی ئیستەشە لە حاڵی حازرا ئەم حرەکەتە کە ئیستا دەستی پێکردەوە وەک عرضم کرد لە ویستی ئابووریەوە دەستی پێکرد بەڵام واقعیەتی ئەوەیە مجموعەیە ویست و داخوازی کەڵکەبووی خەڵکی ئێران هەیە کە ساڵیانی ساڵە خەریکە مبارزەی بۆ دەکات لە جەریانی ئەو ساڵی هەشتاهشتەوە بگرە کە دەنگ داوای دەنگەکانیان نەکرد لە ساڵی 1970 کە خەڵک هاتنە بازار معتەرز بوون لە وەزعی ژیانیان و تا ئەگاتە ئێرە قۆناغ بە قۆناغ ئەم حرەکەتە بووە بەڵام لە ماوەیەکی کورت تا کۆتایی هاتووە و سەراسەریە فراگیر نەبووە یعنی هەموو ئێرانی نەگرتەوە بەڵام ئەم حرەکەتەی ئەمجارە یەکەم لە مەرکەزێکی گرنگەوە دەستی پێکرد لە تارانەوە دەست پێکرد دووهەم ئەو شارە گرنگانە کە دەبێ بێنە پاڵی حرەکەتەکەەوە وەکو مەشەد وەکو ئەسفەهان ئەوانش هاتنە پاڵی حرەکەتەکەەوە نەک هاتن بە شێوەیەکی زۆر بەربڵاو وەسی هاتن وابوو ئەو جیاوازیە کە توانین ئەلەوە خلاصەی بکەینەوە کە بڵێن جیاوازی حرەکەتی ئیستە لەگەڵ ڕابردووە یەکەمەوەیە با بڵێم background ێکی ئابووری هەیە هەر بۆ خۆی background ێکی ئابووری هەیە بێژگەمەوە با بڵێم مێژوویەکی سیاسیی هەیە یعنی با بڵێم تاریخێکی سیاسی بۆ خۆی هەیە کە ئەم خەڵکەم ناڕازیە لە ڕژیم ڕژیم سەرکوت دەکا ڕژیم با بڵێم هیچ مەجالێکی بۆ خەڵک نەیەشت تۆ ژیان بکە کەوابوو خەڵک لەو پەڕی تووڕەیایە لەم حاڵە لەم حرەکەتە خەڵک لەو پەڕی تووڕەبوونایە و بە نظری من ئەم حرەکەتە ئەتوانێت بەردەوام بێت یعنی ئیستا حرەکەتەکە جۆرەکە ئەمە لایەک لای دوم کۆمەلگای جەهانی ئەگەر ئێمە چاو لێ بکەین کۆمەلگای جەهانی لەو مەقتەعە ئەوەندەی ئیستا لەسەر خەت نەبوو دیارە جاروبار مەحکومیانە کرد جاروبار مەسەڵەن قسەیەکیان دەدا و لێدوانێکی سەرۆکی وڵاتێک یا مەسەڵەن وەزیری خارجەی وڵاتێک هەبوو مەح لە مەحکومکردنی کوشتنی خەڵک و ئەو جۆرە شتانە بەڵام ئیستە تەمەشاکەی کۆمەڵگای جەهانیش با بڵێم ناوەندی دیپلۆماسیەکان ئیستە زۆرتر لەسەر خەتن ئیستا مەسەڵەن تەماشا بکە ئورووپا وەکو ڕابردوو نییە ئورووپایەک کە ڕابردوو لەگەڵ ئێرانە مرەتەب لەسەر خەت بوو بۆ ئەوەی بەرژەوەندی ئابووریەکانیان پارێزن با بڵێم ئەمریکایەک کە ئامانجی ڕوخانی ڕژیم نەبوو کە دیاری سش بە نظری من زۆر ممکنە ئامانجی ڕوخانی ڕژیم نەبێ بەڵام چون ڕژیم ڕژیمی جمهوری ئیسلامی ئیستا ئامادە نییە ئەو داوایانەی ئەمریکا جێبەجێ بکات بۆیە ئەمریکا بە نظری من ئەمریکا زیاتر لەسەر خەتەوە هەر ئەوەی کە ترامپ دەڵێ ئەگەر خۆپیشاندەران بکوژن ئێمە دفاعیان لێ یەکەین ئەوە بەشێکە لەوە یا مەسەڵەن اتحادی ئەوروپا ئیستا بە گشتی لە پشتی حرەکەتەکەن کەوا بوو کۆمەلگای جەهانی ئەوە لایە کۆمەلگای نێوخۆ یەک نەوعی یەکگرتوویی هەیە هەر تۆ لە کوردستانی خۆمانە چاو لێ بکە دیارە ئێمە لە شۆڕشی ژینای چای یەک هەڵویست بن بەڵام یەک ئیعلامیەمان نەدا بەڵام ئەم جارە خۆشببختانە ئێمە ئەو حزبانە هەموو کۆبوونەوە بە یەک خەتا بە یەک بەیانە زاهر بوون و ئەمەش یەکگرتووی خەڵکی ئێمەی لە ڕۆژهەڵاتی کوردستانە بە قەولی معرف تەزمین کرد و پێم وایە لە داهاتوە ئەم حرەکەتە هەرچی بڕوات ئیستا ڕێک و پێکتر و منەزەمترە بێ ئیستا ڕەنگە بڕێک کرچ و کاڵی پێوە دیار بێ بەڵام شۆڕش لە مانگێک و 20 شەو و 40 شەو ئەمانە کە بڕێک کەس کیسیان بۆ هەڵدرووە سەر ناکەوێ نابێ نائومێدیش بن لەوەی کە ئەگەر مەسەڵەن تا مانگێ تا دوو مانگی تر تا سێ مانگی تر سەر نەکەوت ئەوە تازە تەمام ئیتر جمهوری ئیسلامی بە قەولی معروف ئەمێنێتەوە و هینە ئەم شۆڕشم بکەنە پاشەکشە و پێشڕەوی هەبێ ماوەیەک بێسێ ماوەیەک بڕوات لە جریانی انقلابی ئێرانە لە تقریبا نیوەی دووهەمی ساڵی 56 انقلابی ئێران دەست پێ کرد بەڵام لە کۆتایەکانی 57 تا لە 22 ڕێبەندانی 57 تا شۆڕش بە ئاکام گەیشت. تەیمور خاڵی کە ئاماژە پێدا پێم خۆشە ئەوەت عەرزکەم جنابت بە خۆشیەوە ڕووخانی ڕژیمی پاشایەتیشت بینیوە هەر لەم زستانە ئێستا لەم زستانەش دەبینی کە ئەوە شەقامەکانی ئێران و کوردستانە دەمهەوێ ڕۆڵی کوردستان بپرسم لە جنابت کە دەڵێم کوردستان هەم خەڵکی وشیاری کورد هەم ڕێکخراوە سیاسیەکان ئەم دەرفەتە چەندە ئەتوانێت لە بەردەستیان بێت بۆ گۆڕینی دەسەڵات یان لە هەڵدانەوەی لاپەڕێکی نوێ لە سیاسەتکردن؟ وڵا کوردستان خۆش بەختانە دەتوانم بڵێم کوردستان یعنی تەنیا ناوچەی ئێرانە کە بە قەولی معروف خەڵکەکەی ڕێکخراوە ڕێکخراو وەکو ئەحزاب مجموعەیە حزب و لایەنگر و هینیان لە نێوخۆی وڵاتەیە وەکو ڕێکخراوە مەدەنیەکانیش کە وان نەخشی گرنگیان هەیە من پێم وایە. لەم مەقتەعە ئێمە گرنگترین شت کە پێویستە کاری لەسەر بکەین یەکگرتووی خۆمانە بە بەرنامەکردنی حەرەکەتەکەمان یعنی ئێمە چ بکەین بتوانین هەنگاوەکانمان زۆر منطقی و ئوسولی بڕۆنە پێشێ هەم لەگەڵ جەریانی انقلابە بڕۆینە پێشێ هەم جۆرێک بێت کە خەڵکەکەمان زیان و زەرەری زۆر نەکات ئێمە دیارە لە انقلابە تۆ ناتوانانی بڵێ خەڵک زیان نەکا زەرەر نەکاش شەهید نەدات بێ بێ شەهید و بێ زەرەر و زیان هیچ شۆڕشێک و هیچ با بڵێم هەوڵ و تێکۆشانێک بە ئاکام ناگات کەوابوو ئەبێ ئێمە خۆمان بۆ حاضر بکەین بەڵام ئەبێ شێوەکە یانە شێوەی حرەکەتەکەمان جۆرێک بێ منطقێکی لەگەڵا بێ کە لە عینی کاتا ئەڕۆینە نێو ڕێپێوان با بڵێم تەزاوراتەکان جۆرێ نەکەین کە بکە بگاتە ئەو پەر و خشونەت و ئەو خشونەتە ڕژیم استفادەی لێ دەکات ئەو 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 شێوە خشونەتە ڕژیم هانەدا کە سەرکوتی زیاتر بکە تا ئەو زمانەی ڕژیم سەر هێزی سەرکوتی ماوە ئێمە دەبێت ڕۆت زۆر بە بەرنامەتر حرەکەت بکەین حتمما ئەگەر ئەم جریانە درێژەی هەبێت کە من پێشنیارم ئەوەیە کە زۆر ڕێکوپێک و منەتزەم ئەگەر لە داهاتوە هەر حرکەتێکمان کرد بەڕێوەبێن بۆ بتوانێت درێژەی هەبێت بۆ بتوانێت درێژەی هەبێت لەو حاڵەتە ئێمە دەتوانین لە داهاتووە بە بەرنامەتر و ڕێکوپێکتر ئەم حرەکەتە بینە پێشێ و ئیشەلا بتوانین لە داهاتووە ئاکامێکی باشتری لێوەربگرین و تا ئیستا من پێم وایە تا ئیستا باش شوەتە پێشەوە تقریبا ئەوە بۆ پانزەوەمین شانزەوەمین ڕۆژە ڕوا پانزەوەمین ڕۆژە بەڵێ لە اعترازی بازاری هینەڵێم لەو پ ڕۆژە حرەکەتەکە باشوەتە پێشێ لەسەر تا سەر ئێرانە حرەکەتەکە هەیە لە کوردستانە حرەکەتێکی زۆر معنادار بەڕێوە چوو ئەوەی کە ئێمە باسیەکەین مانگرتن مانگرتنێک بەڕێوە چوو بەڕاستی جێگەی شانازی بوو بەڕاستی ئەمن بەش بە حاڵی خۆم سپاسی هەموو ئەو خەڵکەکەم کە ئەو بانگەوازیان بە شێوەیەکی زۆر دروست جواب داوە زۆر لە بڕە شارەکانە ئێمە سە دەرسەد دوکان و بازار تحتیل بووە لە بڕە شاریشە بە نسبەتێکی زۆر باش تحتیل بووە ئەمە نیشانەدا خەڵکی کوردستان ئامادەیە و ئێمەش هیوادارین بەوەی کە بتوانین لە دوا ڕۆژە شەڕی ئەم ڕژیمە کەمەوە بکەین یعنی ئەم ڕژیمە مەحکومە بە ڕۆشتن مەحکومە بە ڕۆشتن یعنی هەر کەس تەسەور لەوە بکاتەوە پێی وابێ ڕژیمی جمهوری ئیسلامی دەمێنێتەوە تەسەورێکی باتڵە و هەر لەوەش نائومێد نەبین زۆر جار کە زۆر جار نیرۆکانی ڕژیم یا با بڵێم ئەو هێڵێن هێز سایبری ڕژیم ئەو پرۆپاگەندانە کە دەیکەن ئەوە ئەکەین و ئەوەکەین ئەوە شتێکە کە دەیڵێن بەڵام ئەوەی کە بۆیان ممکنە بۆیان دەکرێ بە نظری من ئێستا لە شرایطێکی زۆر سەختایە ڕژیم و ئێمە دەتوانین زۆر حرەکەتەکان حرەکەتەکەمان زۆر بەربڵاوتر و ڕێکوپێکتر بکەین لە داهاتووە. زۆر باشە کاک تەیمور جەنابت لە فەرمایشەکانتانە ئیشارەتان بە زەرەر و زیانەکان کرد کە تا ڕادەیەک کە توانین بێژین سروشتیە بەڵام بێ هەوڵ بدەین ئاستی ئەو خەسارانە کەمتر بێتەوە بە پێی تەجروبە و ئەزمونێک کە ئێمە لە ڕاپەڕینەکانی پێشوشا بینیومانە کۆماری ئیسلامی لە ڕێگەی دەست و پەیوەندیەکانی خۆی لە هەموو شارەکانی هەم ئێران هەم کوردستان هەوڵەدات کە ئەوەی کە پێیەڵێن تەخریبی ئەمواڵی عمومی ئەمواڵی عمومی لە نێو بەرێ بۆی کە پاساوێکی دەستکەوێت و سەرکوتکاریەکی زۆرتر بکە لەوە حاڵەتێ پێتان وایە کۆمەڵگای کوردستان بە تایبەتی کە ئێسا تەرکیز و فوکوسی ئێمە زیاتر لەسەر ئەوێیە خەڵکی کورد کۆمەڵگای مەدەنی کوردستان ئەتوانن چی بکەن یا دەبێ چی بکەن تەوسیە چییە؟ لەم ڕۆژانە بەڵگەیەک سەنەدێک بڵاو بووە لە ڕێنوێنەکانی سپای پاسداران کە باسیەوەی باسیەوەی کردوە کە هێزەکانی ڕژیم یا با بڵێم ئەو نیروی ڕژیم خۆیان بخزێنە نێو تەزاهرات و بەو شکڵی خۆیان دەربێن کە خەڵکەی تر هەیە دروشمی ئینحرافی بدەن ئەو دروشمە ئینحرافیانە کە ئیسە لە کۆمەڵگا جار و بەرباوە شکی تیا نیە ڕژیم هەموو کارێک ئەکا بۆ ئەوە ئەم حرەکەتە بۆ ئەوە ئەم با بڵێم تەزاهوراتانە بەلاڕێدا ببا و یەکێ لەو ڕێگانەی کە بەلاڕێدا دەبا ئەوەیە کە دێت مجموعەیە شوێن و ئەماکن بە قەولی معروف تەخریبەکە یعنی هێزەکانی ڕژیم لایەنگرانی ڕژیم ئەو کارەکەن بۆ ئەوەی نەوعێک. عەکسول عەمەڵی هەبێ لە نێو ئەو کۆمەڵگای با بڵێم مەزهەبیە مەسەن بۆ نمونە مزگەوتیان ئاگر تێبەرداوە مەسەن بۆ نمونە با بڵێم ئیمامزادەکان ئیمامزادەکانیان هین کردە ئەوانە یا مەسەڵەن حوزەی علمیەیان ئاور تێبەرداوە ئەمە دەیانەوێت خەڵک تحریک بکەن ئەو خەڵکێک کە مەسهبین و ئەمانە لە بەرامبەر خەڵکە ڕابوەسن بۆیە ئێمە دەبێت کارێ نەکەین ینی ڕژیم بتوانێ لەو حرەکانە استفادە بکە ئێمە ئەگەر با بڵێم پایگا یا هینێکی ڕژیم لە ڕۆژێک گەیشتە ئەو حدەکە پایگایەکی ڕژیم نابشکی تیا بکەیت بەڵام تۆ بڕۆی مەسەڵەن ئەموالی ئیدارەیەک یا مەسا ئەموالی شوێنێکی معتەبەر هندێک خۆ زیان بە حرەکەتەکە خۆت دەگەیەنی کەوابوو ئەمە دەبێت مەسامان انقلاب ئێرانت من بۆ بە نمونە بێنمەوە سینمارێک سیابەدان ئاوری تێبەردرا سێ و وردەیە نەفەر نازانم سێ 400 نەفەر کوژران سینمارێک سیابەدان ئەم جریانی ئەم ئاخوندانەی کە ئیستا لەسەر حاکمن ئەوان خۆیان ئاوریان تێبەردا خۆیان ئاوریان تێبەردا وتیان ڕژیمی شا کردوێتی ئێستش ئەمانە خاوەنی ئەم شێوەن ئەم شێوە با بڵێم هەرس و کەوت و ئەم شێوە خلاقان بۆیە یانێ هیچ بەعید نییە سبێنێ مەسەڵەن بێن حرەکەتێک ئەنجام بدەن بۆوە جامعە تحریک بکەن کە خەڵک ساد بێتەوە لە حرەکەتەکە یا خەت بکشێتەوە لە حرەکەتەکە یا لە بەرامبەر یا بوێسێ ئێمە دەبێ یعنی خەڵکی ئێمە من داواکەم لە خەڵکی کوردستان لە ڕێگەی ئەوانشەوە ئەگەر تەسیریان هەیە لەسەر خەڵکی تری ئێران کە بێگومان تەسیریان هەیە و خەڵکی ترە ناسن و پەیوەندیان هەیە لە ڕێگەی وانشۆ ئەمە جارێک وا بکەین کە زۆرتر بواری لە بواری منطقی و حرەکەتەکە بکەین یانێ بڕێت ئەو تونند و تیژیە بە شکڵی زۆر زۆر ڕەنگە نەتیجەی مثبت نەدا بۆیە من پێم وایە ئێمە دەبێت ئەم حزبانە چیڵێن ڕێنوێنەکانیان چین ئێمە هەم لە ڕێگەی ناوخۆوە ڕێنوێنیمان بە خەڵکی خۆمان نەدەین هەم لە ڕێگەی ئەم کەناڵانەوە کێوە بڵاویەکەنەوەم مساحبە و توێژی هاوڕیانی حزبی ئێمە نەزەری خۆمان ئەڵێن خەڵک بزانێت کە دەبێ لە چ چوارچێوەیەکە حرەکەت بکات بۆ ئەوەی زیانی زۆرتر نەکات ئەم بەڵام وەک وتم ئەمە ناتوانین تەزمین بکەین بڵێن هەر کەس زەرەر ناکات ئەبێ زۆر ڕاستە کاک پەیمۆردەم هەیە ئەوە بپرسم ڕۆژێ پێنجشەنبە ئێمە شایدی حماسەیەک بووین کە پەیامێکی تێدا هەبوو پێنجشەنبەی ژدەی بەفرانبار کە کوردستان خاوەنی سیاسەتی خۆی و ڕێکخراوەی خۆی و بێ ساحب نییە لە ئیسلاح هەمیشە دەغدەغێک هەیە هین خەڵکە هی ئێمەمانانە کە بۆ ڕووبەڕووبوونەوە لەگەڵ دەوڵەتی ناوەندی جا هەرکە دێتە سەرکار دەیهێنە سەرکار چۆناوچۆنە لە تاران ئێمە پرسی کوردستانمان پێم وابێ لە جێی خۆی یانە داواکاریەکانی ئێمە وەک خۆیە تا نەگەین بە ئەنجام پرسیارەمەیە ناوەندی هاوکاری کە سڕ کرا ناوەندی دیالۆگی لێ شین بووە بەربڵاوتر و خەڵکی کوردستانیش بە پەیامەکەی خۆی نیشانیان دەکا بە قسەمان دەکەن بەسڵا ئایا ئەرکێکی قورستر یان ئاوا بڵێم چاوەڕوانی ساز نەکراوە کە ئەم ناوەندە بە خێرایی بتوانێت خۆی دەربخات پەیامی هەبێت ناوی نوێی هەبێت چزانم دڵخۆشیی زیاتر بەو خەڵکە بداوە لەسەر شەقامن من یەکەم حرەکەت کە ناوەندی ئەو ناوەند دیالۆگ ئەنجامیاندا بە حرەکەتێکی زۆر مثبت و لە جێی خۆیان بینم و من پێم وایە ئەم ناوەندە لە داهاتووە بەڵێ دەبێ کۆبوونەوەی زیاتر بکات دەبێ بەرنمەی ڕێکوپێکتر و منەزەمتر دابڕێژێ و گومانم نییە ئەو کارە کات ئەو ناوەندە و حتمما لە داهاتوە ئەو ناوەندە دەبێ با بڵێم ڕێنوێنی جۆر بە جۆری هەبێ بە کۆمەلگای کوردستان کە دەیبێ حتمما بەڵێ وایە ئەو خەڵکە وەڵامی ناوەندی دیالۆگی داوە و وەڵامەکەی بۆ خۆی مەسجێکی بەمەدا کە ئێمە دەبێت زیاتر دانیشین زیاتر با بڵێن بەرنامە ڕێزی بکەین و ڕێکوپێکتر حرەکەت بکەین ئەمانە گرنگن من پێم وایە لە داهاتوە و من هێوادارم بۆ خۆم هیوادارم لە داهاتوە بە بەرنامەتر و ڕێکوپێکتر حرەکەت بکەین و ئەو حرەکەتەی با بڵێم ئەم حرەکەتەی کە خەریکین بەرەو ناوی ئینقلابی لەسەر دانراون هەن ئینقلابیشە. ئەم حرەکەتە بە بڵێم قۆناغی ئەبێ قۆناغ بە قۆناغە بێ بۆی بڕۆیتە پێشەوە لەم قۆناغا شتێکەکەین لە قۆناغی تر شتێکی ترەکەین و ممکنە بگاتە قۆناغی ئاخر تر وەخت شتێکی ترەکەین ئەتۆ دەبێ هەموو با بڵێم چوارچێوەیەکت هەبێ هەموو ئیمکاناتی کتێبێ بۆ ئەوەی بتوانێت سبێنە ڕۆژی لە کوردستانە چوویتەوە کوردستان بەرنمەیەکی ڕێکوپێک دەبێ و بتانی ئیدارەی کوردستان بکەیت بەو هیوایە. زۆر زۆر سپاس بەڕێز کاک تەیمور. ڕۆژهەڵات لەسەر پێیە ئامادەیە شۆڕشی ژن لە ڕێیە ئاگری پێیە باشوور باکوور ڕۆژاوا چاوەڕێیە. دەزانی گەورەترین شتێکە کە ئێمە دەتوانین لە حاڵی حازرا ئەنجامی بدەین ئەوەیە کە خۆ تەیارکردنە، خۆ ئامادەکردنە. ئەم خۆ ئامادەکردنە بەو مەعنایە کە ئەگەر ئێمە لە چوارچێوەی هەر ڕێکخراوێکی مەدەنیدا هەین خۆمان بۆ قۆناغی هاتن بەدەستەوەگرتنی کۆمەڵگا ئامادە بکەین. لە واقع گەرەکمە بڵێم کە ئێمە لە فازی بەر جیاواز کە یەکێ خەریکی ژینگە بوو یەکێ خەریکی زمان بوو یەکێ خەریکی پرسە کۆمەڵایەتیەکان بوو لەو فازە دەبێت زێهنمان بینە دەرەوە ببی بچین بۆ فازە کە چۆن ئێمە دەتوانین هاواهەنگ بین کە لە ئەگەرەکانە کە دێتە پێش کۆمەڵگا بتوانین یارمەتی بدەین کە خۆی ئیدارەی خۆی بکەیان بتوانێت خۆی کۆن ڕۆژهەڵات لەسەر پێیە ئامادەیە شۆڕشی ژن لە ڕێیە ئاگری پێیە باشوور باکوور ڕۆژاوا چاوەڕێیە قازی چاوەڕێی هەڵمەتێمایە کڵپەی ژینای ساقز شۆڕشی خوڵقان تەختی مێزار و غەدر و زوڵمی سوتان ژن ژیان ئازادیە فەلسەفەمان شۆڕشی ئازادیە لە ڕۆژهەڵاتمان ڕۆژهەڵات لەسەر پێیە ئامادەیە شۆڕشی ژن لە ڕێیە ئاگری پێیە باشوور باکوور ڕۆژاوا ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ ناو بۆ ژینی ژێر دەستی بێدەنگی و بێ هەڵوێستی نا بۆ ژینی ژێر دەستی بێدەنگی و بێ هەڵوێستی بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی. ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ خوێنی لاوان لە چنگان دەچۆڕێ دێتە خوارێ. خوێنی لاوان لە چێنگار دەچۆڕێ دێتە خوارێ کێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە کێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە. ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە نا بۆ ترس و دوو دڵی ئەما ژین نییە ژانە نا بۆ ترس و دوو دڵی ئەما ژین نییە ژانە تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە. وەناو تەمام جەهان کورد و لەک و لوڕ بران لە ڕووژ تەنگ هەمیشە خۊن و گیان خوەیان دان. من کوڕی ڕوژهەڵاتم کوردستان وڵاتم نزالی کرماشانم تا وەسانە نەماواتم. ریشەدارە نژادم بەدینیە وەزاتم سەربەرزم جورە پڕاو من لە چەوانم وادم. یە نیشتمان منە کوردستان گیان منە وەی خاک افتخار کەم کەی هور زوان منە. پایتەختم کرماشانە. فریاد من فریاد ایران است، فریاد شیران است، این فریاد شیران است. بر دژخیمان بر کوکینت آغاز پایان است، آغاز پایان است، این آغاز پایان است. من ایرانم، من ایرانم، شوری در سر دارم، چون رعد و رگبارم، همچون رعد و رگبارم. من ایرانم، من ایرانم، تا روز آزادی در رزم و پیکارم، من در رزم و پیکارم. فریاد تو فریاد من فریاد ایران است، فریاد شیران است، این فریاد شیران است. بر دژخیمان بر کوکینت آغاز پایان است، آغاز پایان است، این آغاز پایان است. من ایرانم، من ایرانم، شوری در سر دارم، چون رعد و رگبارم، همچون رعد و رگبارم. من ایرانم، من ایرانم، تا روز آزادی در رزم و پیکارم، من در رزم و پیکارم. فریاد تو فریاد من فریاد ایران است، فریاد شیران است، این فریاد شیران است. بر دژخیمان بر کوکینت آغاز پایان است، آغاز پایان است، این آغاز پایان است. من ایرانم، من ایرانم، شوری در سر دارم، چون رعد و رگبارم، همچون رعد و رگبارم. من ایرانم، من ایرانم، تا روز آزادی در رزم و پیکارم، من در رزم و پیکارم. فریاد تو فریاد من فریاد ایران است، فریاد شیران است، این فریاد شیران است. بر دژخیمان بر کوکینت آغاز پایان است، آغاز پایان است، این آغاز پایان است. ڕۆڵەکانی ڕاوپەڕیوی نیشتمان. شنۆ، ئەی شاری تاوم گێلاسی ئازادیت باش. مەهاباد یادگارەکەی کۆمار سەربەستیت پیرۆز. ئەی سنە پاڵپشتەکەی سەقز و موکریان. ئەم جارە خوێناوی نابیت، بە ڕەنجی بەرخودان هەتاوی دەبیت. کرماشاو، ئیلام، دیواندەرە، سەقز، پیرۆزتان بێت بەرگی کوردایەتی. بیجاڕ، قوروە، ورمێ، مەریوانی 12 سوارە، تیکاب، ئەی ساین قەڵا، هەڵەمووتی بەرزی وڵات، شادیتان شادی مانە، خەمتان خەم مانە. ڕاوپەڕە، ڕاوچڵەکە، ئەی جوانڕۆ و جافاویەتی. ڕاوپەڕە زەهاوی نوێنگەی هەتاو. پاوە، ئەمانە داورەکەی ئاهوراو. کاومێران، سەنگەری 59 زەربەی تۆڵە. بۆکان، هاوار و چریکەی کورداویەتی. ڕاوپەڕن، ڕاوپەڕن بە کاتی شنۆ، کاتژمێری ڕاوپەڕینە. کاتی تۆڵە و ماتەمی دوژمنینە. مەڵەکشایی بەژنی بەرزی شەهیدێکە، مێژوو هاتووە پێش ناشتنی سەردەمێکی بە خوێنی ئەو پیرۆز بکا. کچانی ڕۆژ لە قەسری شیرینی فەرهاد بە مەشخەڵی هەتاوەوە خەوی تاریکی تێکەدەن. هاوارەکەن ئێمە نانمان لە گەرووی شێر دەرهێناوە، چۆن مافی خۆ لە دەستی دێو دەرناهێنین؟ کوڕانی ئاگر و ئیلام و وارسانی ماد و شاکۆ هاوارەکەن هۆ داگیرکەر بڕوانە بۆ ئەو شاخانە کەی وەرزەڕین سەری شۆڕ کرد کەی پەڕوا بوو بە دەشتایی کەی بینیتان بێستوون سەری هەڵگرتووە ئەوکات زیاتر دڵنیابن کورد ڕیشەی زیاتر ڕۆچووە. ئێوە دەیان جار نێژراون کورد زیندووە و نەمردووە. ئیلامی ئاگر و سەنگەر لە فەرهەنگی گشت شەقامێک ترس و لەرزی هاوێشتە دەر. هاواری کرد دیکتاتۆری بە خوێن تینوی شاری تاران قەفەس بێنیت سنورەکان ئەخەینە ژێر سێبەری باڵ ڕەشەبا بیت ئەبین بە بەردی ڕوش و سەخت کۆماری سێدارە و پەت بی. بۆت ئەبین بە ئاودانان. ببیت بە ئاگر و ئاسن، ببیت بە ئاگر و ئاسن، لێت ناترسین، ئەتکەین بە تۆزی سەربانان. بە درێژی ژین من ئامادەم بۆ میمەندی مەینەت ڕادام بە درێژی ژین من بۆ مەکەن شیڤەن لە گۆڕم کە من هەرگیز نامرم هەڵۆ ئاسا ژیاوم بەرەو لووتکایە ئافڕم با بزانن دوژمنانم بەستێ خاکم گەوهەرە بۆ ئازادی وڵاتم لە کاروان نابڕم نا نامری نا نامری تۆ قەڵای خۆڕاگری. سەرم دانا بۆ خاکم هەرگیز قیبلەیەم ناگۆڕم دەنگی خۆفرۆشان نیم من بۆ پارەیە ناسڕم گەفرمێس لە چاومدایە وەکو لافاو بێتە خوار هەتا ڕۆژی ئازادی فرمێ چاوێم ناسڕم نا نامری نا نامری تۆ قەڵای خۆڕاگری. من گڕیە و تەنورم ناکوژێتەوە باوەڕم بابای ئازادی نەبێ بە هیچ بایەک ناگڕم ئەی نیشتیمانم ڕوح و جانم هەر بە فیداتە کەفنی ئاڵای شەهیدان نەبێ کەفن بۆ خۆم ناکڕم نا نامری نا نامری تۆ قەڵای خۆڕاگری. گەرچی تووشی ڕەنجەڕۆی و حەسرەت و داردم ئەمن، قەت لە دەست ئەم چەند خەسم وا نابەزم ئاردم ئەمن، گەرچی تووشی ڕەنجەڕۆی و حەسرەت و داردم ئەمن، قەت لە دەست ئەم چەند خەسم وا نابەزم ئاردم ئەمن. من لە لۆمە و تانە و زنجیر و دارباتم نییە، لەت لەتم کەن بمکوژن هێشتا ئەڵێم کوردم ئەمن کوردم ئەمن. من لە لۆمە و تانە و زنجیر و دارباتم نییە، لەت لەتم کەن بمکوژن هێشتا ئەڵێم کوردم ئەمن. دکتر کامران متین، محقق و استاد روابط بین الملل میگوید طبق دفترچه اضطراری که رضا پهلوی اعلام کرده است، همه قدرت‌ها در دست شخص او متمرکز شده است. به گفته دکتر متین، رضا پهلوی تنها رهبر یک جریان سیاسی است و همین. آقای نوری‌زاده و طرفداران رضا پهلوی فکر می‌کنن که مردم نیاز به پدر دارن، یعنی مردم رعیتن، ایشون راعی. این مردم این رو نمیپذیرن. این در 57 یک بار برای همیشه تموم شد. اینکه ایران استبداد نمیپذیره، بله درسته، ولی ایران تاریخ مدرنش دولت‌های استبدادی بودن، از 1925 که رضا شاه سر کار اومد تا همین الانش. یعنی معنیش اینه که مردم دکتر کامران متین، محقق و استاد روابط بین الملل میگوید طبق دفترچه اضطراری که رضا پهلوی اعلام کرده است، همه قدرت‌ها در دست شخص او متمرکز شده است. به گفته دکتر متین، رضا پهلوی تنها رهبر یک جریان سیاسی است و همین. آقای نوری‌زاده و طرفداران رضا پهلوی فکر می‌کنن که مردم نیاز به پدر دارن، یعنی مردم رعیتن، ایشون راعی. این مردم این رو نمیپذیرن. این در 57 یک بار برای همیشه تموم شد. اینکه ایران استبداد نمیپذیره، بله درسته، ولی ایران تاریخ مدرنش دولت‌های استبدادی بودن، از 1925 که رضا شاه سر کار اومد تا همین الانش. یعنی معنیش اینه که مردم نمیپذیرن، ولی دولت استبدادی با خشونت میتونه به کارش ادامه بده و مردم رو سرکوب بکنه. نهایتاً هم از طریق انقلاب، از نظر چیزی که در حال رخ دادن است، نهایتاً ممکن است از صحنه خارج بشن. برای اینکه به این مسئله بیشتر توجه بکنیم که چرا ایشون نمیتونه عامل وحدت باشه، دقیقاً به این دلیل چون ایشون خودشون رو معادل یک شهروند نمیدونن. ایشون پدر این ملت هستن به قول آقای نوری‌زاده. شما به دفترچه اضطرار نگاه کنید، بند 4 صفحه 7 میگه که تمام سران سه قوه رو در دوره اضطرار به اصطلاح ایشون آقای پهلوی به تنهایی تعیین میکنن. اعضای نهاد خیزش ملی که معادل شورای انقلاب است رو خودشون تعیین میکنن. نهادی که رفراندوم رو قراره در دوران اضطرار سازمان بده رو خودشون تعیین میکنن و در اون رفراندوم هم در بند 12.6 صفحه 9 همین دفترچه اضطرار گفته که میان دو گزینه پادشاهی دموکراتیک و جمهوری دموکراتیک یکی رو مردم میتونن انتخاب بکنن، مثل جمهوری اسلامی آری یا نه که در 58 به هر حال در مقابل مردم گذاشته شد. و در همین دفترچه گفته شده که اداره سازمان اطلاعات و امنیت ملی جدید، همون ساواک پیشین یا اداره اطلاعات فعلی، هم فقط و فقط به شخص ایشون در واقع پاسخگو هست. حالا کسانی که طرفدار ایشون هستن و از جمله آقای نوریزاده که البته قبلا نبودن، اخیراً تغییر موضع دادن، اینها از ما میخوان که ما صرفاً به حرفای ایشون باور کنیم، با وجود اینکه قرار این همه قدرت سیاسی در دست ایشون متمرکز بشه. معلوم نیست چرا آقای پهلوی اگر به قدرت برسن و همه این قدرت رو داشته باشن، میان این رو تحویل دو دستی تحویل جامعه ایران بدن و تحویل مردم بدن. چه ضمانتی هست که اگر ایشون این کار رو نکردن؟ در نتیجه همچنان که آقای هودشتیان اشاره کردن، سازوکار دموکراسی در ایران در آینده باید نطفه‌ش همین الان بسته بشه. باید آقای رضا پهلوی قبول کنه که ایشون رهبر یک جریان هستن، تمام، با کسی نه از کسی برترن نه از کسی مادونن، یک نفر هستن، یک شهروند هستن، یک چهره سیاسی هستن. و اون ماجرایی که سر نشست جورجتاون اومد و ایشون یک جانبه ترک کرد چون دیگران مطیع ایشون نبودن، این به هر حال قابل تکرار نیست و مادامی که موضع ایشون اینطوری هست، نهایتا ایشون رهبر یک رگه از این جریان انقلابی در ایران خواهند بود و نمیتونن اون در واقع موافقت و حمایت عمومی که برای پیروزی یک انقلاب دموکراتیک لازم هست رو کسب بکنن. لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، ناو بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، ناو بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی. ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە. ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە، ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە، نا بۆ ترس و دوو دڵی ئەمە ژین نییە ژانە، نا بۆ ترس و دوو دڵی ئەمە ژین نییە ژانە، تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە، تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە. وەناو تەمام جەهان کورد و لەک و لوڕ بران لە ڕووژ تەنگ هەمیشە خۊن و گیان خوەیان دان. من کوڕی ڕوژهەڵاتم کوردستان وڵاتم من زاڵی کرماشانم تا وەسانە نەماواتم. ڕیشەدارە نژادم بەدی نییە وەزاتم سەربەرزم جوورە پەڕاو من لە چەوانم وادم. یە نیشتمانە منە کوردستان گیانە منە وەی خاکە ئفتخار کەم کای هور زوانە منە. پایتەختم کرماشانە خاکی سەرمایەمانە گیانم بوودنە نەزرێ هەرچی کەل هور زوانە. من ایرانم من ایرانم شوری در سر دارم چون رعد و رگبارم همچون رعد و رگبارم من ایرانم من ایرانم تا روز آزادی در رزم و پیکارم من در رزم و پیکارم فریاد تو فریاد من فریاد ایران است فریاد شیران است این فریاد شیران است بر دژخیمان بر کوکینت آغاز پایان است آغاز پایان است این آغاز پایان است. من ایرانم من ایرانم شوری در سر دارم چون رعد و رگبارم همچون رعد و رگبارم. درد و کینت آغاز پایان است، آغاز پایان است، این آغاز پایان است. ئیلام، دیواندەرە، سەقز، پیرۆزتان بێت بەرگی کورداویەتی. بیجاڕ، قوروە، ورمێ، مەریوانی 12 سوارە، تیکاب، ئەی ساین قەڵاو، هەڵەمووتی بەرزی وڵات، شادیتان شادی ماونە، خەمتان خەم ماونە. ڕاوپەڕە، ڕاوچڵەکە، ئەی جوانڕۆ و جافاویەتی. ڕاوپەڕە زەهاوی نوێنگەی هەتاو. پاوە، ئەماونە داورەکەی ئاهوراو. کاومێران، سەنگەری 59 زەربەی تۆڵە. بۆکان، هاڵاور و چریکەی کورداویەتی. ڕاوپەڕن، ڕاوپەڕن بە کاوتی شنۆ، کاتژمێری ڕاوپەڕینە. کاوتی تۆڵە و ماتەمی دوژمنینە. مەڵەکشایی بەژنی بەرزی شەهیدێکە، مێژوو هاتووە پێش ناشتنی سەردەمێکی بە خوێنی ئەو پیرۆز بکا. کچانی ڕۆژ لە قەسری شیرینی فەرهاد بە مەشخەڵی هەتاوەوە خەوی تاریکی تێکەدەن. هاوارەکەن ئێمە نانمان لە گەرووی شێر دەرهێناوە، چۆن مافی خۆ لە دەستی دێو دەرناهێنین؟ کوڕانی ئاگر و ئیلام و وارسانی ماد و شاکۆ هاوارەکەن هۆ داگیرکەر بڕوانە بۆ ئەو شاخانە، کەی وەرزەڕین سەری شۆڕ کرد؟ کەی پەڕوا بوو بە دەشتایی؟ کەی بینیتان بێستوون سەری هەڵگرتووە؟ ئەوکات زیاتر دڵنیا بن کورد ڕیشەی زیاتر ڕۆچووە. ئێوە دەیان جار نێژراون کورد زیندووە و نەمردووە. ئیلامی ئاگر و سەنگەر لە فەرهەنگی گشت شەقامێک ترس و لەرزی هاوێشتە دەر. هاواری کرد دیکتاتۆری بە خوێن تینوی شاری تاران قەفەس بێنیت سنوورەکان ئەخەینە ژێر سێبەری باڵ ڕەشەبا بیت ئەبین بە بەردی ڕووش و سەخت کۆماری سێدارە و پەت بی بۆت ئەبین بە ئاودانان ببیت بە ئاگر و ئاسن ببیت بە ئاگر و ئاسن لێت ناترسین ئەتکەین بە تۆزی سەربانان. بە درێژی ژین من ئامادەم بۆ مەنجی مەینەت ڕادام بە درێژی ژین من سەڕم نا نامری نا نامری تۆ قەڵای خۆڕاگری. من گڕی ئەو تەنورەم ناکوژێتەوە باوەڕم بابای ئازادی نەبێ بە هیچ بایەک ناگڕم ئەی نیشتیمانم ڕوح و جانم هەر بە فیداتە کفنی ئاڵای شەهیدان نەبێ کفن بۆ خۆم ناکڕم نا نامری نا نامری تۆ قەڵای خۆڕاگری. گەرچی تووشی ڕەنجەڕۆی و حەسرەت و داردم ئەمن قەت لە دەست ئەم چەند خەسم ڕانابەزم ماردم ئەمن گەرچی تووشی ڕەنجەڕۆی و حەسرەت و داردم ئەمن قەت لە دەست ئەم چەند خەسم ڕانابەزم ماردم ئەمن من لە لۆمە و تانە و زنجیر و دارباتم نییە لەت لەتم کەن بمکوژن هێشتا ئەڵێم کوردم ئەمن کوردم ئەمن من لە لۆمە و تانە و زنجیر و دارباتم نییە لەت لەتم کەن بمکوژن هێشتا ئەڵێم کوردم ئەمن کوردم ئەمن. زاهدان بلوچ در نماز گفتن تو از کرانه کرد تا هراز گفتن تو تشنگان عرب در نیزار گفتن تو دایه دایه به لب بر مزار گفتن تو آه آزادی سرودت لب به لب میرسد آه فردا شد خورشیدت شب به شب میرسد آه. خوێن نەبارێ، ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، ناو بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، نا بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی. ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە. ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە، ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە، نا بۆ ترس و دوو دڵی ئەما ژین نییە ژانە، نا بۆ ترس و دوو دڵی ئەما ژین نییە ژانە، تا ئێمەوە بێدەنگ بین دوژمن سواری سەرمانە، تا ئێمەوە بێدەنگ بین دوژمن سواری سەرمانە. ئێمە ڕۆڵەی باوەشی ئازار و گریان و شەوین، ڕێ دەپێوین، ڕێ دەپێوین، ڕێ بەرەو لووتکەی ئەوین. ئێمە ڕۆڵەی خۆر و دەرکاوین و تاریکی بەزین، هەست بژێ پێمان برووسکە فێری تاقڵە و هەوهەوین. چەمەی عشقا دەماری ئێمە بەسەر چاوەکە، بەرزە سەرمان دوور نیاواتێکی بەرزی نانەوی. ئێمە خەرمانەین لە دەوری مانگی هیوای نیشتمان، تا زەوی پاراو نەکە بارانی شادی ناوی. جەمالێ هەڵدەپێچین هەر وەکو کانی و شەتا. ڕێ دەپێوین ڕێ دەپێوین ڕێبەر و دەریای ئەوین ڕێ دەپێوین ڕێ دەپێوین ڕێبەر و دەریای ئەوین ڕێ دەپێوین ڕێ دەپێوین ڕێبەر و دەریای ئەوین ڕێ دەپێوین ڕێ دەپێوین ڕێبەر و دەریای ئەوین. ڕۆژهەڵات لەسەر پێیە ئامادەیە شۆڕشی ژن لە ڕێیە ئاگری پێیە باشوور باکوور ڕۆژاوا چاوەڕێیە قازی چاوەڕێی هەڵمەتێمایە کڵپەی ژینای ساقز شۆڕشی خوڵقان تەختی مێزار و غەدر و زوڵمی سوتان ژن ژیان ئازادیە فەلسەفەمان شۆڕشی ئازادیە لە ڕۆژهەڵاتمان ڕۆژهەڵات لەسەر پێیە ئامادەیە شۆڕشی ژن لە ڕێیە ئاگری پێیە باشوور باکوور ڕۆژاوا چاوەڕێیە قازی چاوەڕێی هەڵمەتێمایە کڵپەی ژینای ساقز شۆڕشی خوڵقان تەختی مێزار و غەدر و زوڵمی سوتان ژن ژیان ئازادیە فەلسەفەمان شۆڕشی ئازادیە لە ڕۆژهەڵاتمان. مەشخەڵی ئازادی لە ڕاپەڕینی ئەمجارە ئیلامە پێشەنگی خەبات مەڵەکشایە بڕیاردەری شەقامەکانی ڕۆژهەڵات. ئەمجارەیان ڕۆژهەڵاتم یەکدەنگ دژ بە داگیرکەرە، کچ و کوڕی، ژن و پیاوی، پێشمەرگەی چیا و سەنگەرە. مەشخەڵی دەستی لاوانم، مەشخەڵی دەستی لاوانم وەرزی تاریکی تێکڕوخان، خوێنی کوڕانی مەڵەکشا گوڵی ئازادییان ڕوان. سرنج بدەن، چاوەڕێ بن، بەم زووانە کرماشانم بە جوانڕۆ و سەلاسەوە، بە ڕوانسەر و پاوەوە، بە سەرفێڵ و زەهاوەوە، بە هەموو هەوراماناتی، بە یەک هەڵوێست و یەک پەیام، دەست ئەخەنە دەستی ئیلام. چاوەڕێ بن چاوەڕێ بن لوڕستانم خوێنی نوێ ئەڕێژێتە نێو دەمارم ڕێبواری ڕێگای قازیە و تێکۆشەری ڕێی کۆمارم پشتی ئیلامم بەرنادا و دەبێ بە دەنگی مەڵەکشا بێدەنگی شەقام ئەشکێنێ و وەک خۆر لە ئاسمانی گەشە. چاوەڕێ بن چاوەڕێ بن سنەی خوێناویم ناتوانێ بێدەنگی شەقام نەشکێنێ ئەو هەمیشە پێشەنگ بووە و دوژمن بە چۆکدا ئەهێنێ ئاخر سنە لێوان لێوە ئاخر سنە لێوان لێوە لە لاوی خوێن گەرمی وڵات پڕاوپڕە لە سروود و دەنگی زوڵاڵی ڕۆژهەڵات. دەستی ئەم شۆڕشەم ئەگرێ و ئەبێ بە سەنگەری ئیلام. دەستی ئەم شۆڕشەم ئەگرێ و ئەبێ بە سەنگەری ئیلام لە تۆڵەی مەرگی ژینادا ڕائەماڵێ تەختی ئیمام. سرنج بدەن چاوەڕێ بن بەم زووانە مهابادم لە چوارچرا و سەبڵاغەوە لە مەتەرێزی شاخەوە تەپڵی ڕاپەڕین لێ ئەدەن دەڕژێنە سەر کوچە و شەقام خوێنیان خوێنی مەڵەکشایە و دەبنە هێزی ئەژنۆی ئیلام. ئیدی. نە ئیلام کۆڵ ئەدا، نە ڕاپەڕین کەم ڕەنگ ئەبێ. ئیدی نە ئیلام کۆڵ ئەدا، نە ڕاپەڕین کەم ڕەنگ ئەبێ، نە سنەم، نە مەهابادم، نە کرماشان بێدەنگ ئەبێ. ئەم شۆڕشە بەردەوامە تا لووتکەی بەرزی ئازادی. ئەم شۆڕشە بەردەوامە تا لووتکەی بەرزی ئازادی. ئاخون، ستەم، کۆتایان هات. پێ دەنێینە وەرزی شادی. ئاخون، ستەم، کۆتایان هات. پێ دەنێینە وەرزی شادی. پێ دەنێینە وەرزی شادی. ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ ناو بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی نا بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی. ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ خوێنی لاوان خوێنی لاوان لە چێنگار دەچۆڕێ دێتە خوارێ خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە. ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە نا بۆ ترس و دوو دڵی ئەمە ژین نییە ژانە نا بۆ ترس و دوو دڵی ئەمە ژین نییە ژانە تا ئێمە وا بێدەنگ بین. دوژمن سواری سەرمانە تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە. وەناو تەمام جەهان کورد و لەک و لوڕ بران لە ڕووژ تەنگ هەمیشە خۊن و گیان خوەیان دان. من کوڕی ڕوژهەڵاتم کوردستان وڵاتم نزاڵی کرماشانم تا وەسانە نەمادم. ڕیشەدارە نژادم بەدینیە وەزاتم سەربەرزم جوورە پەڕاو من لە تەوانە مادم. یە نیشتمانە منە کوردستان گیانە منە وەی خاک افتخار کەم کای هور زوانە منە. پایتەختم کرماشانە خاکی سەرمایەمانە گیانم بودنە نەزرێ هەرچی کای هور زوانە. من ایرانم من ایرانم شوری در سر دارم چون رعد و رگبارم همچون رعد و رگبارم من ایرانم من ایرانم تا روز آزادی در رزم و پیکارم من در رزم و پیکارم فریاد تو فریاد من فریاد ایران است فریاد شیران است این فریاد شیران است بر دشخیمان بر کوکینت آغاز پایان است آغاز پایان است این آغاز پایان است. من ایرانم من ایرانم شوری در سر دارم چون رعد و رگبارم همچون رعد و رگبارم من ایرانم. شیران است. بر دژخیمان بر کینت آغاز پایان است، آغاز پایان است، این آغاز پایان است. دیواندەرە، سەقز، پیرۆزتان بێت بەرگی کورداویەتی. بیجاڕ، قوروە، ورمێ، مەریوانی 12 سوارە، تیکاو، ئەی ساین قەڵاو، هەڵەمووتی بەرزی وڵات، شادیتان شادی ماونە، خەمتان خەم ماونە. ڕاوپەڕە، ڕاوچڵەکە، ئەی جوانڕۆ و جافاویەتی. ڕاوپەڕە زەهاوی نوێنگەی هەتاو. پاوە، ئەماونە داورەکەی ئاهوراو. کاومێران، سەنگەری 59 زەربەی تۆڵە. بۆکان، هاوار و چریکەی کورداویەتی. ڕاوپەڕن، ڕاوپەڕن بە کاوتی شنۆ، کاتژمێری ڕاوپەڕینە. کاوتی تۆڵە و ماتەمی دوژمنینە. مەڵەکشایی بەژنی بەرزی شەهیدێکە، مێژوو هاتووە پێش ناشتنی سەردەمێکی بە خوێنی ئەو پیرۆز بکا. کچانی ڕۆژ لە قەسری شیرینی فەرهاد بە مەشخەڵی هەتاوەوە خەوی تاریکی تێکەدەن. هاوارەکەن ئێمە نانمان لە گەرووی شێر دەرهێناوە، چۆن مافی خۆ لە دەستی دێو دەرناهێنین؟ کوڕانی ئاگر و ئیلام و وارسانی ماد و شاکۆ هاوارەکەن هۆ داگیرکەر بڕوانە بۆ ئەو شاخانە، کەی وەرزەڕین سەری شۆڕ کرد؟ کەی پەڕوا بوو بە دەشتایی؟ کەی بینیتان بێستوون سەری هەڵگرتووە؟ ئەوکات زیاتر دڵنیا بن کورد ڕیشەی زیاتر ڕۆچووە. ئێوە دەیان جار نێژراون کورد زیندووە و نەمردووە. ئیلامی ئاگر و سەنگەر لە فەرهەنگی گشت شەقامێک ترس و لەرزی هاوێشتە دەر. هاواری کرد دیکتاتۆری بە خوێن تینوی شاری تاران، قەفەس بێنیت سنوورەکان ئەخەینە ژێر سێبەری باڵ. ڕەشەبا بیت ئەبین بە بەردی ڕووش و سەخت، کۆماری سێدارە و پەت بی بۆت ئەبین بە ئاودانان. ببیت بە ئاگر و ئاسن، ببیت بە ئاگر و ئاسن لێت ناترسین ئەتکەین بە تۆزی سەربانان. بە درێژی ژین من ئامادەم گۆمی مەنگی مەینەت ڕادام بە درێژی ژین من بۆ مەکەن شیوە لە گۆڕم کە من هەرگیز نامرم هەڵۆ ئاسا ژیاوم بەرەو لووتکایە ئافڕم تا بزانن دوژمنانم دەستی خاکم گەوهەرە بۆ ئازادی وڵاتم لە کاروان نابڕم نا نامری نا نامری تۆ قەڵای خۆڕاگری. بێچاوێم ناسڕم. نا نامری، نا نامری، تۆ قەڵای خۆڕاگری. من گڕی ئەو تەنورەم ناکوژێتەوە باوەڕم، بابای ئازادی نەبێ بە هیچ بایەک ناگڕم. ئەی نیشتیمانم، ڕوح و جانم هەر بە فیداتە، کەفنی ئاڵای شەهیدان نەبێ کەفن بۆ خۆم ناکڕم. نا نامری، نا نامری، تۆ قەڵای خۆڕاگری. گەرچی تووشی ڕەنجەڕۆی و حەسرەت و داردم ئەمن، قەت لە دەست ئەم چەرخە سپڵا نابەزێ ماردم ئەمن. گەرچی تووشی ڕەنجەڕۆی و حەسرەت و داردم ئەمن، قەت لە دەست ئەم چەرخە سپڵا نابەزێ ماردم ئەمن. من لە لۆمە و تانە و زنجیر و دارباتم نییە، لەت لەتم کەن بمکوژن هێشتا ئەڵێم کوردم ئەمن، کوردم ئەمن. من لە لۆمە و تانە و زنجیر و دارباتم نییە، لەت لەتم کەن بمکوژن هێشتا ئەڵێم کوردم ئەمن، کوردم ئەمن. زاهدان بلوچ در نماز گفتن تو، از کرانه کرد تا هراز گفتن تو، تشنگان عرب در نیزار گفتن تو، دایه دایه به لب بر مزار لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، نا بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، نا بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بە سەربەستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بە سەربەستی. Donald Trump, Van Komara Îslamî got ku mirov bi çekan li van dişîn û ev jî bersiv didin û hûn dizanîn ev yek ji van tiştan e. Lê van Cimî re got ku dê darvekirîn çênebe û ji ber vê yekê ez hevî dikim ku ev rast be. Nûçe gihan, Ma ev tê vê vateyê ku çalakiyê leşkerî li dijî Îranê niha ji ser maseyê hatiye derxistin? Trump, Em ê bibînin ka ev çawa diçe. Lê ji hela kesên ku ji tiştê ku diqevîme haydar în ve daxuyaniyek pîr baş ji me re hatiye dayîn. over the last uh, few days, and uh, they said people were shooting at them with guns and they were shooting back, and you know, it's one of those things. But uh, they told me that there'll be no executions, and so I hope that's true. Does this, does this mean military action is now off the table against Iran? Well, we're going to watch it and see what the process is, but we were given a very good, uh, very good statement by people that are um, aware of what's going on. Considering military action, You know, when they say no executions, everyone is talking about a lot of executions were taking place today. We were just told no executions. I hope that's true. That's a big thing. Yes, ma'am. Li derhek cinayetên rejîmê, gî hevpeymaniyên siyasî daxuyaniyek hevpar belav kirin. Hevpeymaniyên Kongîreya Netewên Îrana Federal û Yekgirtina Giştî bo Azadî û Vekhevî li Îranê li derhek kuştina sîstematîk a neraziyan û cinayetên berdewamên rejîma Îslamî ya Îranê bi dijî mirovahiyê daxuyaniya hevpar rû bi civaka cîhanî ya parêzvanên mafên mirovî û parastina rûmeta mirovî belav kirin. Di destpêka daxuyaniyê de hatiye, Eva ku îro li Îranê de dikevîme pêka pîverên mafên navnetewî, ne aloziyek navxweyî, ne alozîtetînek li aramiya giştî û ne derbasbûn ji rewşek ewlehî ye. Tev kiryarên hatînîkirin ji aliyê Deşîlatdariya Komara Îslamî ya Îranê bi pêka mafên navnetewî, cinayet bi dijî mirovahiyê ye. Belgeyên vîdyoyî û meydanî yên belavbûyî, hebûna şewazekê diyarîkirî ji reftara hikûmî dide xuya. Ev hemû termên kuştiyan bê diyarîkirina nasnameyên wan, bê parkirina qurbaniyan ji kesayetî û rûmeta mirovî û hewldana sîstematîk bo perdepoşkirina aliyên rastînên kuştinan. Ev kiryar tê binpêkirina eşkere ya mafên bingehînên mirovî, nîşanderê hilweşîna tevav a cudatîdanîn li navbera deslîta rewa û tundûtîjiya eşkere ya hikûmî ye. Reftara rejîma Îranê mînaka herî rohn û berçav a binpêkirinên berdewam û bi mîcidî ya sozên navnetewî yên rejîmê ên wek sozên li girebesta navnetewî ya mafên medenî û siyasî, xala kedexebûna kuştina xoserane, xala kedexebûna bêserûşûnkirina bi zorê û xala rêzgirtin ji rûmeta binyatî ya mirov e. Hewldan bo sansorkirina rastiyan, înkarkirina rastiyan û tirsandina malbatan, her bi xwe beşek ji xeleka tawankariyan û tundtirkirina berpirsayetî ya navnetewî ya rejîmê tê hîseb. Eva ku li Îranê de dikevîme, mînaka cinayet bi dijî mirovahiyê ye, tawankariyek ku bi pêka yasayên navnetewî, derbasbûna dem li xwe nagire û berpirsayetiya velîstûyê fermander, biker û tevahiya perpirsên pêwendîdar li astên cuda yên biryardanê ye. Li hember cinayetên wiha de bêdengî, nebûna helwîsta praktîkî an asayîkirina pêwendiyên siyasî, binpêkirina xala bingehîn a berpirsayetiya hevpar a civaka navnetewî li rêgirîkirin ji cinayetên tund a navnetewî ye. Dewlet navendên navnetewî û ragihandin erkdar in Ku her cûre reftarek ku bîbe sedema parastîbûn ji sizakirinê, xwe bîparêzin. Em daxwaza wan encamdana wan karên rohn û lezgîn dikin. Bi fermînaskirina wan bûyeran wek cinayet bi dijî mirovahiyê, çalakkirina rêkarên peydakirina rastiyan û bersîvdana navnetewî. Destpêkirina pêvajoyên yasasayî bo peydakirina fermander û bîkeran bi pêka yasaya rewya cîhanî. Dawianîn bi her cûre rewatîdanek siyasî, dîplomatîk û hîkûkî bi desîlta ku bîkerê cinayetên tund ên navnetewî bûne. Piştevanîkirina bi bandor li mafên xelkê Îranê bo xwenîşandanên aşitîkwazane, berxwedana medenî û mafê azadiya diyarîkirina çarenivîsê. Ev daxuyaniya ragihandina helwîstgirtinek hîkûkî, exlakî û dîrokî ye. Cinayetên navnetewî têne tomarkirin, berpirsayetî dimînin û bersîvdan tevî egera paşkevtine her dê bê kirin. Bikaranîna berfîreh û armancdar ji hêza tundûtîjî û kuştînê bi dijî neraziyên medenî, tekeya rasterast bi xelkê, kuştînên serweyî yasayan, bêserûçûnkirina bi zorê ya termên kuştiyan, rêgirîkirin ji gihandina zanyariyan bi malbatan û givaşkistin, gefxwarin û sizakirina malbatên qurbaniyan, ne kiryarek mijarî yan berteknîşandanek e, belku beşek ji êrîşa berfîreh û sîstematîk bi dijî xelkê medenî ye. Yekgirtina giştî bo azadî û vekevî li Îranê. Kongreya Netewên Îrana Federal 13 Kanûna Duyema 2026. Gunther Fehlinger daxwaz ji NATO û Yekîtiya Ewropayê kir ku dîgel rejîma Îranê şer bikin. Gunther Fehlinger, Serokê Komîteya Otrîşî ya Geşedana NATOyê bi belavkirina peyamekê rejîma Îranê bi rejîmeke terorîst bi nav kir û daxwaz ji NATO û Yekîtiya Ewropayê kir ku digel rejîma Îranê şer rabigehînin. Navbir daxwaz kiriye ku her niha Yekîtiya Ewropa û NATO, azadiya xelkê Îranê wek armanceke stratejîk a Ewropayê rabigehîne û digel vê rejîma terorîstî şer bike. Helwestgirtina vîha tund û eşkere ya navbirî li berdewamiya piştevanîkirtina navnetewî li nerizayetiya xelkê Îranê û hevcehiya givaşkistin û destêwerdana navnetewî bo dawiyanîn bi deşilta rejîma Îranê ye. Reuters, Muhtemel e ku di nav 24 demjimêran de destverdana leşkerî ya Amerîkî li Îranê çêbîbe. Ajansa nûçeyan a Reuters ragihand ku destverdana leşkerî ya Amerîkî li Îranê muhtemel xuya dike û li gorî yek ji rayedaran ev çalakî dikare di nav 24 demjimêrên pêş de pêk were. Li gorî raporê, rayedarekî Îsraîlî jî ragihand ku Sûriyeyê Donald Trump biryar daye ku destverdanê bike. Her çend çarçove û dema rastîn a vê çalakiyê hîn nediyar e. Di vê navberê de rayedarên Qeterê ragihandin ku kêmkirina hêzên li baregeha hewayî ya El Udeyd ku mezintirîn baregeha leşkerî ya Amerîkî li herêmê ye, ji bo bersîva aloziyên heyî yên li herêmê hatiye kirin. Sê dîplomatan ji Reuters re gotin ku ferman hatiye dayîn ku hîn hêzên li baregehê bi cih bûne derkevin. Lê berevajî sala borî ti nîşanek vekişînek mezîna leşkeran tune, wekî veguhastina stadyumana navendên kirine. Ebdullah Muhtedî got ku Pehlevî çi têkilî bi Kurdan re nedaniye. Di axaftina Swêya bi The Washington Post re, Ebdullah Muhtedî, debîrê giştî yê Komela Kurdistana Îranê û endamekî girîng ê Hevpeymaniya 2023 an got ku bi kasî ku ew dizane, Pehlevî ji bo destpêkirina hevdîtinan bi partiyên Kurdî re tu têkilî çênekiriye. Wî zêde kir ku pirrengiya etnîkî û siyasî ya li Îranê di siyaset, kiryarên wî û bernameyên wî de nayê nîşandan. Hêzên Hevpeymaniya Navneteweyê karwanekî nû yê alîkariyên leşkerî û lojîstîk şand Rojavayê Kurdistanê. Pêka Rewangeha Sûriyeyê ya Mafên Mirovan Soşt, ev karwan wekî karwanê herî mezin ê 2026 an hatiye tomarkirin. Koalîsyonê karwanekî ku ji heftê barhîlgir û şeş zirxpoşên cureyê Bradley pêk dihat, di deriyê sînorî yê El Welîd re ji Herêma Kurdistanê derbasî Rojavayê Kurdistanê kir. Li gor agdariyên ji Sohrê ve, di karwan de barhîlgirên girtî hebûn ku kelûpelên leşkerî û lojîstîk vediguhastin. Hat diyarkirin ku karwan ber bi baregeha Kesrîkê ya Hevpeymaniya Navneteweyî ya li bakurê Rojavayê parêzgeha Hîsîçaya ve çûye. Ev karwane ku ji 76 vesayîtan pêk dihat, wekî yekem karwanê mezin ê bejahî yê Hevpeymaniya Navdewletî yê îsal hat pênasekirin. ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، نا بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، نا بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی. کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ کێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە کێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە. ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە نا بۆ ترس و دوو دڵی ئەما ژین نییە ژانە نا بۆ ترس و دوو دڵی ئەما ژین نییە ژانە تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە. وەناو تەمام جەهان کورد و لەک و لوڕ بران لە ڕووژ تەنگ هەمیشە خوین و گیان خوەیان دان. من کوڕی ڕوژهەڵاتم کوردستان وڵاتم من زاڵی کرماشانم تا بەسانە نەماواتم. ریشەدارە نژادم بەدینیە وەزاتم سەربەرزم جوورە پڕاو من لە چەوانم وادم. یە نیشتمانە منە کوردستان گیانە منە وەی خاکە افتخار کەم کای هور زوانە منە. پایتەختم کرماشانە خاکی سەرمایەمانە گیانم بودنە نەزرێ هەرچی کەل هۆر زوانە. بر عشقیمان بر کینت آغاز پایان است، آغاز پایان است، این آغاز پایان است. من ایرانم، من ایرانم، شوری در سر دارم، چون رعد و رگبارم، همچون رعد و رگبارم. من ایرانم، من ایرانم، تا روز آزادی در رزم و پیکارم، من در رزم و پیکارم. فریاد تو فریاد من، فریاد ایران است، فریاد شیران است، این فریاد شیران است. بر دشخیمان بر کینت آغاز پایان است، آغاز پایان است، این آغاز پایان است. من ایرانم، من ایرانم، شوری در سر دارم، چون رعد و رگبارم، همچون رعد و رگبارم. من ایرانم، من ایرانم، تا روز آزادی در رزم و پیکارم، من در رزم و پیکارم. فریاد تو فریاد من، فریاد ایران است، فریاد شیران است، این فریاد شیران است. بر دشخیمان بر کینت آغاز پایان است، آغاز پایان است، این آغاز پایان است. من ایرانم، من ایرانم، شوری در سر دارم، چون رعد و رگبارم، همچون رعد و رگبارم. من ایرانم، من ایرانم، تا روز آزادی در رزم و پیکارم، من در رزم و پیکارم. فریاد تو فریاد من، فریاد ایران است، فریاد شیران است، این فریاد شیران است. بر دشخیمان بر کینت آغاز پایان است، آغاز پایان است، این آغاز پایان است. کە ئەی جوانڕۆ و جافاویەتی ڕاوپەڕە زەهاوی نوێنگەی هەتاو پاوە ئەماونە داورەکەی ئاهوراو کاومێران سەنگەری 50. مەڵەکشایی بەژنی بەرزی شەهیدێکە، مێژوو هاتووە پێش ناشتنی سەردەمێکی بە خوێنی ئەو پیرۆز بکا. کچانی ڕۆژ لە قەسری شیرینی فەرهاد بە مەشخەڵی هەتاوەوە خەوی تاریکی تێکەدەن. هاوارەکەن ئێمە نانمان لە گەرووی شێر دەرهێناوە، چۆن مافی خۆ لە دەستی دێو دەرناهێنین؟ کوڕانی ئاگر و ئیلام و وارسانی ماد و شاکۆ هاوارەکەن هۆ داگیرکەر بڕوانە بۆ ئەو شاخانە، کەی وەرزەڕین سەری شۆڕ کرد؟ کەی پەڕوا بوو بە دەشتایی؟ کەی بینیتان بێستوون سەری هەڵگرتووە؟ ئەوکات زیاتر دڵنیا بن کورد ڕیشەی زیاتر ڕۆچووە. ئێوە دەیان جار نێژراون کورد زیندووە و نەمردووە. ئیلامی ئاگر و سەنگەر لە فەرهەنگی گشت شەقامێک ترس و لەرزی هاوێشتە دەر. هاواری کرد دیکتاتۆری بە خوێن تینوی شاری تاران قەفەس بێنیت سنوورەکان ئەخەینە ژێر سێبەری باڵ ڕەشەبا بیت ئەبین بە بەردی ڕووش و سەخت کۆماری سێدارە و پەت بی بۆت ئەبین بە ئاودانان ببیت بە ئاگر و ئاسن ببیت بە ئاگر و ئاسن لێت ناترسین ئەتکەین بە تۆزی سەربانان. بە درێژی ژین من ئامادەم بۆنی مەنگی مەینەت ڕادام بە درێژی ژین من دەستێ خاکم گەوهەرە بۆ ئازادی وڵاتم لە کاروان نابڕم نا نامری نا نامری تۆ قەڵای خۆڕاگری. سەرم دانا بۆ خاکم هەرگیز قیبلەیم ناگۆڕم دەنگی خۆفرۆشان نیم من بۆ پارەیە ناسڕم گە فرمێس لە چاومدایە وەکو لافاو بێتە خوار هەتا ڕۆژی ئازادی فرمێ چاوم ناسڕم نا نامری نا نامری تۆ قەڵای خۆڕاگری. من گڕیە و تەنورم ناکوژێتەوە باوەڕم بابای ئازادی نەبێ بە هیچ بایەک ناگڕم ئەی نیشتیمانم ڕوح و جانم هەر بە فیداتە کفنی ئاڵای شەهیدان نەبێ کفن بۆ خۆم ناکڕم نا نامری نا نامری تۆ قەڵای خۆڕاگری. گەرچی تووشی ڕەنجەڕۆی و حەسرەت و داردم ئەمن قەت لە دەست ئەم چەرخە زبڵە نابەزم ماردم ئەمن گەرچی تووشی ڕەنجەڕۆی و حەسرەت و داردم ئەمن قەت لە دەست ئەم چەرخە زبڵە نابەزم ماردم ئەمن من لە لۆمە و تانە و زنجیر و دارباتم نییە لەت لەتم کەن بمکوژن هێشتا ئەڵێم کوردم ئەمن کوردم ئەمن من لە لۆمە و تانە و زنجیر و دارباتم نییە لەت لەتم کەن بمکوژن هێشتا ئەڵێم کوردم ئەمن کوردم ئەمن. زاهدان بلوچ در نماز گفتن تو از کرانه کوه تا هراز گفتن تو تشنگان عرب در نیزار گفتن تو. لب به لب میرسد. آه فردا شد خورشیدت شب به شب میرسد. آه. ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، نا بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، نا بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی. ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە. ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە، ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە، نا بۆ ترس و دوو دڵی ئەما ژین نییە ژانە، نا بۆ ترس و دوو دڵی ئەما ژین نییە ژانە، تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سوار. سواری سەرمانە تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە.